هاوکاری هاوکارانمان کۆمەڵێک بڕگە و بابەتمان بۆ ئامادە کردوون پێشکەشتانەکەین هیوادارین تا کۆتایی بینەرمان. زۆر سپاس خاتوو سەنا بەناوی خوای گەورە و میهرەبان بینەرانی ئازیز ئەم کاتەتان باش ئاسوودە و کامەران و بەختەوەر بن لە پڕۆگرامێکی نوێی پەیامی ڕۆژ بۆ کۆمەڵێک بڕگە و بابەتی جیاواز لە خزمەتتان ئابین ئەمڕۆش دەستپێک بە ڕۆڵی سیستەمی بانکی لە بوژانەوەی ئابووری دەستپێکەین ڕۆڵی بانقەکان وەروا سیستەمی بانقی تا چەندێک کاریگەری ئەبێ وەروا ڕۆڵی ئەبێ لە بوژاندنەوەی ئابووری هەر دەوڵەت و دامەزراوەیەک کە ئەو سیستەمەی تێدا پەیڕەو بکرێ شارەزایەک زانیاری و ڕێنمایی و شرۆڤەی و بابەتە دەکات. بەڵێ مامۆستا شوان تۆری دووەمیشمان هاوکارانمان لە دەرەوە بابەتێکیان بۆ تۆمار کردووین سەبارەت بە ئەزموونی باخەوانێکی نموونەیی بزانێکین لەم بابەتەیە کە هاوکارانمان ئامادەیان کردووە لە دەرەوەی ستۆدیۆ باخەوانێک چۆن ئەزموونی خۆی گێڕێتەوە. جاران تەنها لەسەر شەقامەکان و یان بگرە کوچە و کۆڵانەکان و بەشێک لە شوێنەکان گێچەڵکردن یاخود ئیزعاجکردن یان گرفت و کێشەکان دروستەبوو لە نێوان دوو کەسا ڕەنگە ئێستا گێچەڵی ئەلکترۆنیش وەکو بەشێکی گرنگ لە نێو ژیانی هاونیشتیمانیان و هاوڵاتیان زۆرجار ڕووبەڕووی هەموو لایەک بێتەوە بۆیە گرنگە بزانین گێچەڵی ئەلکترۆنی لێکەوتەکانی چین وەروا چۆن بتوانین چارەسەری ئەو گرفتانە بکەین لە دوابەدوای دروستبوونی گرفت یاخود کێشەیەکی ئەلکترۆنی لە نێوان ئێمە و بەرامبەر یاخود هەر کەسێک کە تووشی ئەم حاڵەتانە دەبێت. بەڵێ مامۆستا شوان وەکو عادەتی بەرنامەش سەرەتا ئەچینە لای پلەکانی کەش و هەوا بزانیکین بۆ ئەمڕۆ پلەکان لە چ ئاستێکە. دووبارە سڵاوتان لێبێ ئازیزان لە بەشی یەکەمی بەرنامەکەمانە باس لە ڕۆڵی سیستەمی بانکیەکەین لە بژانەوەی ئابووری دامەزراوەیەک دەوڵەتێک یاخود هەر ئەو شوێنانەی کەوا سیستەمی بانقی تێدا پەیڕەو و دەکرێت. بە میوانداری زۆر بەڕێز مامۆستا پەیوەند مەحمود مامۆستای زانکۆ و پسپۆڕی کارگێڕی کار مامۆستا زۆر زۆر بەخێر بێن. زۆر سپاس سپاس بۆ ئێوەش سپاس بۆ دەرفەتەکەت. قوربانی تۆ مامۆستا گیان. لەبەرئەوەی لە وڵاتی ئێمە مامۆستا سیستەمی بانقی بە شێوازێکی گشتگیر و فراوان یان نیمانە یان هەمان بێ زۆر کەمە بەو شێوەی کە لە وڵاتانی پێشکەوتوو هەیە ڕەنگە هێشتا ئێستا بۆ کۆمەڵێک لە بینەرانمان پرسیار بێ کە ئەڵێن سیستەمی بانقی مەبەستمان لە سیستەمی بانقی چییە؟ بەڵێ هیوادارم سەرکەوتوو بن دەستخۆشتان لێکەم بۆ بەرنامەکە ڕاستەکەی خۆی زۆربەی زۆری سیستمەکانی وڵاتی مە کێشەی تایە ینی نەکرد سیستمی بانکی با بڵین کێشەی تایە سیستمی بانکی ئەوەیە بەڕاستی بانک ئەبێ وا سیستماتیزە بکرێ ڕۆڵی کاریگەر ببینێ لە وڵاتە بانک کۆڵەکەی بڕبڕەی پشتی ئابووریە بەڕاستی لە دنیای دەرەوە دەبێت لێرەش وابێ بەڵام لێرە بەداخەوە ئەو سیستمەی کە جەنابت باست کرد کە نیمانە ئەوەیە کە بانک لای ئێمە ڕۆڵی سنوقێک ئەبینێ کە تەنها موچەی تێکەیت و موچە دەربێنە و پارەی تێک وەک سندوقێک یانی یانی بەڵام. وردە وردە خەریکە خەریکە هەندێ بانق هەیە بانقە تیجاریەکان بە تایبەتی یان بانقە ئەهلیەکان وردە وردە بەرەو پێش کەوتن ئەڕۆن ئێستا دەستیان کردووە بردە وردە بەچی بە دەرهێنانی کارتی وەکو چۆن ڵێ ڤیزە کارت و ماستەر کارت و ئەمانە هەندێک کارتیان دەرکردووە کە تۆ توانی مامەڵە دارایەکانی پێ بکەی لە دەرەوەی وڵات بەڵام بەڕاستی زۆر کەمە زۆر زۆر کەمە یەعنی بانک ڕۆڵی خۆی نابینێ لە وڵات بانک ناتوانێ لە وڵاتی ئێمە بەشداری ئاڵوگۆڕی بازرگانی بکا بەشداری ئەو سوڕە ئابووریە بکا کە هەیە لە وڵاتە لەبەر ئەوەیە کاڵیم سیستمی بانکی نییە. کەواتە مامۆستا پەیوەند ئەو سوڕە بازرگانی کە جەنابتە فەرمووی دەکرێ بانک بەشداری تیا بکا ئەوە چۆنە یاخود لە وڵاتانی دەرەوە ئەم پرۆسە ئابووریە چۆن بەڕێوە ئەچێ؟ خۆی لە ڕاستیە لە وڵاتانی دەرەوە یانی هەر جۆرە مامەڵەیەک ئەکەیت بانک ئاگادارە یانی بانک لە ڕێی بانکەوەیە تۆ کارتێکت پێیە بە کارت مامەڵە ئەکەی نەک بە کاش چونکە بەڕاستی باوی مامەڵەکردن بە کاش نەماوە تەنها لێرە هەیە ئەو شتە هەر بڕۆ وڵاتانی دراوسێمان ئەوە ئێران بڕۆ بەقاڵێک لەسەر عەرەبانەکەی جیهازێکی پێ بە کارت ئیشەکات بەڕاستی بە کارتە نەک بە کاش خۆیان خۆش بە باڵین ئەوەش ڕوونە تاوان مامەڵەکردن بە کارت و چەند ئاسانکاریە بۆ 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 خەڵک ئەو کارتە بە تەعەن وابەستەیە بە بانکێکەوە هەر مامەڵەیەک ئەکەی لە ڕێگەی بانکەکەوە پارە ئەچێتە سەری پارە یەتە دەرەوە ئەلکترۆنیەن ئەمە ئەکرێ ئینجا بەڕاستی چۆن چۆنی ئەم بابەتە بەشداریەکە لە سوڕە ئابووریەکەی وڵاتە لە خول لە هات و جوڵە بازرگانەکەی وڵاتە تەبعەن بانک ئەبێت دەستی هەبێت لە ئیستیسماراتی گەورەیە بانک بێت دەستێ بێت لە بیناکردنەوەی وڵاتە ئەم لە لەم ڕێگایەوە بانگێ تەحەکومەکە بەسەر دیوە ئابووریەکەی وڵاتە بەسەر بوارە ئابووریەکە و بوارە بازرگانەکەی بانک ڕۆڵێکی بەرچاوی هەیە لە وڵات. مامۆستا پەیوەند، هێورییەکی سیاسی و هەروەها ئەمنی و ئارامی باش یەکێک نییە لەو زەمینانەی ئەبێ هەبێ بۆی تۆ بتوانین سیستەمی بانقی هەبێ بۆی خەڵک متمانە بەوە بکات پارەی لە بانق هەبێ متمانە بۆ کاغەزەیەک بۆ کارتە بکات لە گیرفانیایەتی لای ئەمە ئاوا بە سەفتەی نەکەین سیقەمان بە قەزیەکە نییە هێشتا. ڕاستە خۆی شتێک هەیە پاڵان پێوتێ ئورفەت گرتنە بەمە حەزەکەین دایمە کاشمان پێ بێ. یانی ڕا ڕانەهێنراوین لەسەرەوەی مامەڵەیەکی تر بکەین بە غەیری کاش یانی بەڕێزان حەزەکەم لە بەرنامەکەی وە پێتان بڵێم پارە پیرۆز نییە هیچ پیرۆزیەکی تیا نییە پارە پارە تەنها بابەتێکە عەرەبی ئەڵێ وەسیط للتبادل واتە تەنها هۆکارێکە بۆ مامەڵەکردن خۆ پێشتر پارە نەبووە یانی فەترەی مقایەزە شمەک بە شمەک بووە ڕاستە. کیلۆیەک بۆ نموونە گەنم دانراوە بە کیلۆیەک ئەوەنە یاخود بە حەتا بەو پێوەرانەی کە هەبوو ئیتر. ڕاستە. ئەمە بابەتەکە لێرە بەس پارە هاو چی کرد ئاسانکاری کرد بۆ ئەوەی ئەمە مامەڵە دارایەکانمان ڕۆژانە چی بکەین ئاسانکاری بێن قیمەیەکی شیرایی لەناو پارەیە کۆ کراوەتەوە پارەی ئەوە ناکا بەرامبەر بۆ ئەوە نەکیلۆ بۆ نمونە گەنم فەڕەزن وای دابنێ ئەمەیە بابەتەکە ئەتوانی شتێکی تر بەکار بینی لە بری پارە خۆی پارە پیرۆز نییە بەس ئیمڕۆ زۆر پیرۆز کراوە هەڵیەگرن لە شوێنەکانە ئیتر کۆیەکەنەوە بەڕاستی. لە وڵاتی ئێمەیە مامۆستا زیاتر بانک بۆ لەوانەیە ئیستیفادەی لێ کرابێ خۆشت لە سەرەتای قسەکانتا ئاماژەت پێکرد حکوومەت مووچە لە ڕێگەی بانقەکانەوە دابەشەکا ئەوەشی کە مووچەخۆرە لە ڕێگەی بانقەکانەوە هەندێک جار مووچە وەرەگرێ یاخود لە ڕێگەی فەرمانگەکەی خۆیەوە بەڵام هەندێک کەسیش هەن لە کۆمەڵگەیە ئێستا قەرز لە بانق وەرەگرن ئەم پرۆسەیە چۆن ڕوئەدا ئایا هەر کەسێک بیەوێ یاخود پێویستی پێ بێ ئەتوانێ قەرز لە بانق وەرگرێ یان ئەو بانقانە کامان کە قەرز ئەدەن بە خەڵکی؟ هەندێک بانک هەیە پێم وابێ ئەوە حکومەتی فیدراڵی عێراقی ئەیکا مەستا ئێستا ئەوە ئەوە ئەو قەرزانە ئەدەن و سیستمی پێدانی قەرزەکە بەڕاستی ئالیاتەکەی نازانم چۆنە بەڵام خۆشتان ئەزان هیچ قەرزێ نادرێت بەبێ ئەوەی کە تۆ لەولاوە هینێکە لێ وەرنەگیرێ کەفیلێک با بڵێین ئەوە قسەی تیا نیە ئەم بابەتە ئەدرێ بۆ قەرزی بچووکە بۆ مەسایلی خانووبەرەیە بۆ شتی ترە ئەڵێن ئەمە هەیە بەڕاستی بەڵام بەداخەوە لای ئێمە نیە لە هەرێمی کوردستان جارێ ئەم پرۆسەیە وەستاوە نیە ئینجا بەڕاستی لە پرسیارێکی ئەم کاک شوانەوە با دەست پێ بکەم کە باسی مەسەلەی متمانە لە دەست کرد متمانە نەمان بە بانقەکان ئێستا بەڕاستی شتێکی گەورەیە لە دنیای ئێمەیە کە بیری لێ یەکەینەوە بۆتە فۆبیایە کە ئیتر ناتوانین بچین ناو دنیای بانکیەوە لەبەرئەوەی بەڕاستی خەڵک ناتوانێت پارەکانی لە بانقدا بنێ ئەوەی کە باسی کرد وتە وەزعی سیاسی بەڵێ وەزعی سیاسی یەکێکە لە هۆکارەکان ئیستقرارەتی ئابووری هاوسەنگی ئابووری یەکێکە لە هۆکارەکان، هاوسەنگی ئیداری یەکێکی ترە لە هۆکارەکان و خەڵک کە متمانەی نامێ خەڵک ئەترسێ یانی ئەترسێ پارەکەی بخاتە ناو بانقێکە و بەیانی بچێ بڵێ کاکە پارەکەو دیار نەما ئەمە یانی ئەمە پێشتر ئەمانە ڕوویداوە بۆیە خەڵک ئێستا ناتوانێ پارەکانی لە بانقدا بنێ و بانق ئەبێ ئێمە متمانە بگەڕێنینەوە بەڕاستی بۆ بانق. چونکە کاتێک هاتین متمانەمان گەڕانەوە بە تەنیا متمانە هەرەوە نییە بتین لۆ لەوە بترسین کە پارەکانمان دابنینەوە نەخێر متمانە کاتێک بانق دروستێکە ئەم بانقە فەعال بێ ئەم بانقە چالاک بێ فەرزن ئێستا من پارەیەک مەگەر پێ بچم لە کوێ لە بانق دایبنێم بۆ سەبەب چیە یانی چی ئیسفادەیەک ئەکەم بۆ نۆ پارەکە بابەتەکە مەگەر هەندێک بڕە فائیدەیە چێتە سەری با بڵێ و هەندێک بانقی ئیسلامیشمان هەیە کە هەر بە جۆرێکی ترەوە فائیدەیە وەرەگرنەوە گینە هەر فائیدەیە بتێ نەتێ هەر فائیدەیە یعنی بابەتێکە ئەمە یعنی ئێمە ناچینەوە ئەم قوڵاییەوە بەڵام مەسلەی متمانە پیاکردن trust سیقە زۆر زۆر مهمە بتوانین ئێمە بانک بانک چۆن سیقە پیاکە ئەمە پرسیارە گەورەکەی بەڕاستی کەواتە چۆن سیقە پیا بانک کاتێک سیقە پیاکە کە من پارەکەم دانا بزانم ئەم پارەی لە بانقا چی پێوە ئەکرێت کوا ئەو پرۆژە ئیستیسمارێک گەورانی کە بانک بەشداری تیا کردووە من پێم باشە بڕۆم بەشداری پرۆژەیەکی وەبەرهێنان بکەم لە ڕێگەی بانقێکەوە بیکەم باشترە نەک لە ڕێگەی سەرمایەدارێکەوە کە من نەزانم چۆن ئەم ئیشە ئەکات بۆ لەبری بانق ڕاوێژکاری بواری داراییان هەیە بانق خەڵکی تایبەتیان هەیە بۆ ئەم ئیشە مستەسمیری باشی لێ کۆ بێتەوە بانق وەبەرهێنی باش دەتوانێ لە ناو بانقەکانە سەرپەرشتی کاری بانقی بکەن بەڕ ئەمانە گرنگە لێرەوە بانک وردە وردە متمانە پەیا کرد. بانک ئەبێ بڕواتە ناو دنیا فراوانەکەی ئابووری وڵات، بانک ئەبێ بچێتە ناو ئاڵوگۆڕی بازرگانیەوە لە وڵات. لەمەوە وردە وردە، وردە وردە ئەنجا و پارەیشت دانا بە ڕاستی بە متمانەوە یانی ڕەقەم حسابەکەوە دیار بێت چۆن ئیشی لەسەر ئەکرێت، چۆن پارەی یەتە سەر، چۆن پارەی لێ ئەڕوات. زۆر باشە مامۆستا پەیوەند زۆر جار باس لە سیستەمی بانقی ئەکرێ لە وڵاتە زۆر پێشکەوتوەکان هەمیشە ترسی ئەوەیان هەیە لە کاتی من زۆر لە ئابووری شارەزانی هەڵاوسانێکی زۆر یاخود بە پێچەوانەوە داڕمانێکی زۆر ئەو وڵاتانەی کە سیستەمی باقیان هەیە لەبەرەی پارەی کاشیان کەمە زۆرتر تووشی کێشە ئەبن بەڵام ئەو وڵاتانەی وەکو خۆمان مورتاحین هیچ سیستەمێکمان نیە دنیا کاول بێت وەکو خۆمان ئیشەکە ڕۆ کێشەمان نیە. کەواتە ئەمە سوود و قازانجەکانی ئەگەر بەراوردێ بکەین لە چ کاتێک ئەگەر ئاوا بڕوا بۆ وڵاتی ئێمە گونجاوترە یاخود بە پێچەوانەوە گەر بانقەکە بێ ڕەنگە زۆر شتی باشتر بتوانین. ڕاست دەکەی تەبعەن هەتاکو تۆ بچیت ناو دنیای بازرگانی قوڵەوە هەتا ڕەئسمالی گەورەتر بەکاربێنی ڕیسکیش زیاتر بێ مەترسیش زیاد دەکات. بەس تۆ لە ماڵەوە دانیشە مەترسی کەمترە تەبعەن ئێمەش ئەوەمان پێ باشە ئەڵێین با هیچ نەکەین ئەوە بەبێ مەترسیە و قەیچیەکە با وابێ بڕوا ئیشەکە ئەمە نییە وڵات پێش ناکەوێت یعنی تۆ بێ بۆ هەموو بوارە بانکێک دابنێی سیستمی خوێندن بانقی بۆ دانێ وەرە قەرزی قەرز بە بە خوێندکار کە خوێندکارەکە خوێندنەکەی تەواو کرد قەرزەکەی باتەوە ئەو کێشەی نامێنێ بەس کەی قەرزەکاتەوە کاتێک لەسەر ئیشێک دامەزرا یا ئیشێکی گرتە دەست لە وڵاتانی دنیا بۆ هەموو بوارێک قەرزیان دان بۆ هەموو بارێک بانکیان داناوە بانکی زراعیمان هەیە کشتوکاڵی بانقی پیشەسازیمان هەیە قەرز ئەیات بڕێ پاری باش هەیە بە وەبەرهێنێک کە بکاری کاری پیشەسازی بکە خۆ خۆی نایداتێ بانقزن یەکسەر نایەتی ئەچێ چیەکەن تەمان ئەمە بە کۆمەڵک پێوەرە ئەڕوا هەتا ئەم کەساگاتە ئەوەی پم پارێ وەرەگرێ بۆ ئەم پیشەسازی کردنە ئایا بزانین کە پارەکە چۆنە بوارە پیشەسازێکەوە پاری بانقەکە ناخورێ هەمووی خەڵکی لۆکۆڵەریان هەیە مستەشاریان هەیە هەمووی تەدقیق ئەکرێ ئەم ئیشانە خۆ بە گاڵتە ناکرێ بەڵام هۆکارێکی سەرەکی بۆ بەرەو پێشچوونی وڵات چۆن سێکتەرەکان بۆ لای ئێمە وەستاوە ئێستا فەرموو من ئەتوان ئەمەوێ بڕ دەستکەم بە کارێکی وەبەرهێنان خۆم ئەتوان ئەمە پیشەسازیە بکەم بچم لە کوێ قەرزێک وەرگرم ئیشەکە بکەم فکرەیەکم پێیە شتێکی جوانم پێ چی بکەین یانی ئەخ نابێ هەر بوەستین بڵێین وەڵای تر لەبەری وڵاتان توشی هەڵاوسان ئەبن یا توشی داڕمان ئەبن کوا بەم شکڵە نیە بەم شێوە سەریعە نیە بەڵام ئەبینین لێرەو لەوێ لە وڵات ئەڵێن بانکێک ئیعلانی ئیفلاسی خۆی کرد ئێ ئەوەش وڵات خۆی لە پشتەوەیەتی بانکی مەرکەزی لە پشت ئەمانەوەیە هەموو بانقێک کە دائەمەزرێ بەشێک لە پارەکەی وەکو مەوجودات لە بانکی مەرکەزی هەڵەگیرێ بۆچیە بۆ ئەوەیە کە ئەم بانکە توشی شکست تا و ئەم پارەی بدرێتەوە بۆی خێرا شکستەکەی پێ چارەسەر کا ئیفلاس نەکا ئەوانە هەمووی بە قانون ڕێک خراوە بەم شێوەیە ختورەت نیە یانی بەم مەترسیە گەورەی لەسەر نیە کە ئێمە وا سەیری ئەکەین وەڵا بۆیە کاری بانقی ناکەین وەک سنوقێک بەس موچەی پێین موچە بەو موچە لێ دەربێنە لەبەرئەوە کاری بانکی بێرەوە بێ شتی وا نیە کاری بانکی ئێمە نیە بەڕاستی زۆر لەوە گەورەترە وەکو وتم بەشداری وەبەرهێنانە گەورەکان ئەکا لە وڵات. زۆر باشە مامۆستا پەیوەند لەوانەیە ئێستا کەسێک سەیری ئێمە بکا بڕێک پارەی هەبێ لە ماڵەوە داینابێ ئیدخاری کردبێ پاشەکەوتی کردبێ بیەوێ ئەم پارەیە بخاتە ناو بانقێکەوە ئەگەر لەوانەیە زۆرێک لە مەترسی کە هاوڵاتی حسابی بۆ کات و خوێندنەوەی بۆ کات و لێ ترسێەوەیە کە ڕۆژێک لە ڕۆژان بانقی ئیفلاس بکات و پارەکەی نەمێنێ. لە حاڵتێکا گەر بانقێک توشی ئیفلاس کردن بێ یاخود توشی مایەپوچ بوون بێ ئەو هاوڵاتیەی کە پارەی لەوێ داناوە چۆن مافەکەی پارێزراوە بێ؟ ئەگەر بانقەکە حکومی بێ حکومەت خۆی ئەمە قەرەبوو ئەکاتەوە بەڕاستی بەس لە بانقە ئەهلیەکان نا تاکو ئێستا قەرەبوویەک بۆ مە نیە لای ئێمە. هیچ قەرەبوویەک نیە چونکە بانق هەبوو لێرە بانق هەبوو ئیفلاسی کرد و ڕۆشت و پارێکی زۆری خەڵکیش تیا چوو. زۆر زۆر باشە مامۆستا پەیوەند لە فەراغی نەبوونی بانقی نیشتیمانی و باقی ناوەندی چەندێک ڕێگا خۆشە بێ بۆ بانقە ئەهلیەکان و سوو ئیسیفادە لەو قەزیەیە بکەن ئەوەی کە من یان وێنای بانق ناشرین بکەن ئەو نمونانەی کە باست کرد هەمانە پارەی کۆکردۆتەوە ڕۆشتوو ئیتر وێنایەکی ناشرین لای من هەیە لە بانق ئەترسم ئیتر لێی. وەڵا مەسەلەکە ئەوە نییە بە دەست با بڵێین پارە کۆکرابێتەوە ڕۆشتی لە مامەڵە داراییەکەیا لەوانەیە ئیتر لە ڕێگای خەڵکی شارەزایان لەگەڵا نەبووە مستەشاری باشیان لەگەڵا نەبووە ئیدارەیەکی مالی باشی بانکەکە نەکراوە بۆیە ئاوا بۆ جینا ئەوە نییە بڵێی بەدەست کرابێ با ئەوە شتەکە بە هین نەبێت لێرە یانی ئیتر دیارە لە هەموو ئیشێکشا هەڵەی دارایی هەیە بەڕاستی تۆ. نا مەبەستم ئەوەیە کە بانقی نیشتیمانی نەبوو کە حکومەت گرنگی بە بانقان ئەمە نا من بابەتی ناچارم ئەمە بچمە بابەتی ئەهلیەوە ئەمەیان مەبەستم. بابەتێکی ترە بانقی ئەهلیشمانی بەهێزە. وایە ناڵێم ئاخر فەراغێک ئەگەر ڕەنگە بەڵام قازانج پێویستە و زوو. فکرێکی ئیداری باشی بانکی لە پشتەوە بێ ئەم بانک بۆی نەکەوێ ئەمە موهیمە وە لەگەڵ ئەوەی کە مەوجوداتێکی زۆر باشی هەبێ لە بار ڕەسم ڕەسمالێکی باش سەرمایەکی باشی بەدەستەوە بێ بتوانی بە باشی مامەڵە دارایەکانی خۆی ڕێک بخا بۆچی فلاس دەکرێ ئەمە بە خەڵکی شارەزا ئەکرێت خەڵکی شارەزامان زۆرە بۆ بەگەڕی ناخەن لەو شتانەیە ئەمە بابەتێکە. بابەتێکی تر ئەوەیە مەسەلەی بوون و نەبوونی بانکی مەرکەزی یا بانکی ناوەندی ئەوەی کە جەنابت قسەت لێ کرد وتت بانکی نیشتیمانی نازم کامیان بڵێین من ناوەندیەکەم پێ جوانترە ناوەندی پێم وابێ ناوەندی. ناوەندیەکە جوانترە بانکی مەرکەزیمان ئەگەر لە لە با بڵێین لە فەراغی نەبوونی ئەمەیە بانکی ترێ تەکایەوە خۆ یانی بەڕاستی خەڵک ناوەستێ ئینسانیش فکرەی هەیە ئەیەوێ بێ ئیش و کاری خۆی بکا ئەمە بابەتێکە جێگەی هەر بانکێک بە سیستمێکی باش بێتە کایەوە یعنی من ناوی نانێم سوء الاستفادە بەڕاستی. نا مامۆستا زانی مەبەستم چۆنە ئێستا گەر لە هەرێمی کوردستان بانکی ناوەندی هەبێ حکوومەت ڕاستەخۆ پشتگیری پشتیوانی بکە لەگەڵ ئەوەشا چەند بانقێکی ترە بێ من ئیختیارم لە بەڵێ هەڵبژاردن دەکەم بەڵام ئێستا هیچ کامیان نییە یەک بانق هەیە بە ئارەزووی خۆی مەرج دانێ منیش ناچارم مەجبوورم لە وەرگرتنی زیادەوە لێمەوە لە کەمێکم بداتەوە زۆرترم لێ وەرگرێتەوە یانی تۆزێک ها وێناکە ئەشێوێ ڕاستە ئەلێرە خۆی لە ڕاستیا گرفتەکان چۆن؟ بانکی مەرکەزی ئیشەکەی چیە پشتی بانکە بچوکەکانی تر ئەگرێت ئەوەیە وەکو پاڵپشتێکی گەورە لە پشتیانەوە بێت کە پێوتی ام البنوک با بڵێین دایکی بانکەکانی ترە لە پاڵ وەک پاڵپشتێکی گەورە لە پشت بانکەکانی ترەوە ئەوەستێ ئاگای لێیانە و یاسا و ڕێسای وڵاتی دا وڵات لە ڕووی داراییەوە لە لە ڕێگەی بانکە بچووکەکانەوە تەتبیق ئەکرێ لە ڕێگەی بانکە حکوومییەکانەوە تەتبیق ئەکرێ ئەم یاسا و ڕێسانە لە بانکی مەرکەزیەوە دابەزێ ئێستا عێراق وایە گۆڕینی بۆ نمونە بەرزکردنەوەی بەهای دۆلار لە بەرامبەر بەهای دینارە بانکی مەرکەزیە و بڕیاری بانکی مەرکەزیە ئەو ئیرشادەکا بۆ حکوومەت کە پێویستە ئەمە بکەین بە هاوکاری لەگەڵ وەزارتی مالیە. یانی مامۆستا ئەمەوێ بپرسم هەندێک بانق هەیە نیشتیمانیە و مامۆستا ئاماژەی پێ بانقیشمان هەیە نێودەوڵەتیە و لقی هەیە لە وڵاتانی ترە هاوڵاتی ئەگەر بێوێ پارەکەی خۆی لە ڕێگەیان بانقانەوە مامەڵە پێ بکات کامیان سەرکەوتووترە کامیان باشترە و بانقانی نێودەوڵەتین فەرعیان هەیە لەناو وڵاتانی تران بانقە نیشتیمانیەکان کە لە وڵاتە ئیشەکەن. هەر بانکێک بەڕای من تەبعەن بانکە نێودەوڵەتیەکان ئەوانە بانکی چاکن ئەوەی کە بۆ نموونە مادام لقی چۆتە دەرەوەی وڵات سیقەی زیاتر پیا هەتاکو لقی زیاتری هەبێ بانق سیقە زیاتر پیاکە لای خەڵک و لای هاوڵاتی ئەمە قسەی تیا نییە و بەڵام هەر بۆ مەسەلەی ئەوەی کە مامەڵە لەکەڵ کام بانکانیا بکەی هەر ئەوە مەرج نییە ئەم بانکەی کە دامەزراوە بۆ چ مەهامێ دامەزراوە ئەوە موهیمە زیاتر چ ئیشێک ئەکات یەعنی لە چ بوارێکی وەبەرهێنانا کارەکەت؟ ئایا ئەو سێکتەرانەی کاری تیا کردووە تا چەند فراوانە لە وڵات؟ تا چەند چۆتە دەرەوەی وڵات ئیش و کارەکانی وەکو مەسەلەی وەبەرهێنان؟ ئەمە موهیمە. ئەبێ خوێندنەوەیەکی فراوانمان هەبێ تا چەند ئەم بانکە ڕەئسمالەکەی گەورەیە؟ ئەم بانکە کێی لە پشتەوەیە وەکو فکر وەکو عەقڵیەتی بەڕێوەبردنی بانک؟ ئەمانە موهیمە هاوڵاتی پێویستە ئەم شتانە وەربگرێ بە هەند وەریبگرێ بۆ ئەوەی کە بزانێ پارەکەی لە چ بانکێکا دانێ. ئیستیسماری پارەکەی لە چ بانکێکا ئەکا بەڕاستی. مامۆستا پەیوەند یانی دامەزراندنی سیستەمی بانقی ئەوەندە قورسە زانستێکی ئەوەنە پێچاوپێچە ئێمە هێشتا یان پسپۆڕەکانی ئێمە مامۆستاکانی ئێمە ڕاوێژکارەکانی ئێمە درکیان پێ نەکردبێ یاخود ئەوە دامەزراوەی ڕەسمی وڵاتە نایەوێت. یانی ئێستا گەر ئێمە بمانەوێت سیستەمی بانقیە بین بەڕێزت مووچەخۆری مووچەکە دەچێتە سەر کارتەکەت هەیە ئەچیتە دوکانێک هەر شۆپێ هەر شوێنێکی تر سیستەمەکە وا دانای تۆ بتوانی ئیسادەی لێ بکەیت بە کارتەکەت پێ بێ جیازێک نەبێ لەوێ بیخوێنێتەوە حسابێ لینکێکی لەگەڵ بانقەکە هەبێ ئەمە قورسە دانانی ئەمە ئەکرێ؟ نا هیچ شتێک قورس نییە قورس نییە بەڵام ئیشەوێت. قورس بەڕای نیە تۆ ئەکرێ. وەکو پسپۆڕێکی وار بۆ نایکەن یانی بۆ ئیشەکەی بۆ وەڵاهی ئەم بۆ نایکەن بابەتەکە خۆی زۆر شتە بەڕاستی تەوان ئەبێت تۆ پێش مشە سیستمێکی ئەلکترۆنی بۆ دابنیت ئەم ئەمە بە ئەلکترۆن ئەکرێ وایە ئەبێ بێی هەموو فرۆشیارێک ناچارکەی کە ئەو جیهازەی هەبێت و بانک ئەو کارتەی هەبێت بین بەکار بێنێ ئەمە ئەکرێ ناڵێن ناکرێ بەڵام قورسە کاری ئەوێ بەڕاستی ئەبێ پێش هەموو شتێ ئێمە بین لە پێشا سیستمی بانکەکە چاکەین ئەبێ بین سیستمی بانکەکان ڕێکخەینەوە، بانکەکان بکەین بە ئەلکترۆنی. ئنجا لە دوای ئەوە بین باسی ئەوە بکەین ئنجا چۆن ئەم ئەلکترۆنە وەکو شەبەکەیەک بیبەستینەوە بە هەموو وڵات ببەستینەوە بە یەک سێنتەرەوە یەک شتەوە کە بتوانین ئێمە مامەڵەی لەگەڵا بکەین. ئەمە ئەتوانین. بانکەکانی دنیاش خۆ هەر وان. هەموو بانکێک شەبەکەیەکی network ی موهیمی خۆی هەیە و یاخود وڵات شەبەکەیەک دائەنێ بۆ ئەم ئیشە بانکەکە ئەچێتە ناوی. ئەمە بابەتک. ئەکرێ هیچ شتێک نییە بڵێی ناکرێ نە زۆر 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 ئاسایە بکرێت لە ئیمڕۆ چیمان زۆرە programmer ی باشمان هەیە خەڵکی بە توانامان هەیە لەو بوارەیا بتوانین شەبەکەیەکی networking دابنین بەڵام بەڕاستی ئیتر کە ناکرێ ئەمە بابەتێکە لەلای برادەرانی حکومەتە نازانین ئەوان بۆچی ئەمە ناکەن هۆکارەکەی چیە ئایا بێ قورسی ئەمە چی بێ منیش ئەو پرسیارە لەوان نەکەی. هەر لەو قسەی بەڕێزتەوە مامۆستا یەکێک لەو مەترسیانەی کە لەوانەیە خەڵک بخوێنێتەوە هەم بانقەکانیش خۆیان بخوێننەوە هێرشی هاککەرانە بۆ سەر ئەو حساب بانقیانەی کە هەم بانقەکە و هەم هاوڵاتیانیش ئیشی لەبارەوە ئەکەن ئەمە ئەبێ لە ژێر چاودێری کێیا بێ ئایا حکومەت پەیوەندیدارە بە چاودێریکردنی لایەنە ئەلکترۆنیەکان ئیش و کاروبارەکانی بانقەوە یان خودی بانق خۆی؟ تەبعەن ئەمە خۆی تەبعەن خۆتان باش دەزانن بێ جیهەیەکی تەشریعی و تەنفیزی کە هەیە بەڕاستی ئەبێ ئیش لەسەر ئەمە بکا بێ قانونمان هەبێ بۆ ئەوە وەزم هەشمانە قانونی هاککردنی ئەلکترۆنی ئەمانە ئەتوانی بەپێی ئەو یاسایە تۆ مامەڵە لەگەڵ ئەوەیا بکەی ئیشی پاراستنەکەی ئیشی ئەو لایەنەیە کە سەرپەرشتیە ماکە دایەنێ حکومەت خۆی کا بە بیپارێزێ بەڵام یعنی بۆ ترسمان لە هاککردن هەبێ ئەگەر ئێمە سیستمێکی بە قوتمان هەبێ سە وڵاتان هەمووی هەروان خۆ وڵاتانیش هاکەکرێ ڕقم حسابی ئەمە چێ بۆ ڕقم داخلی ڕقم حسابی خەڵکی ترە بن یعنی ئەوە هەر ئەکرێت بتەوێ نەتەوێ هەر ئەبێ بتەوێ ئیش کەی وەکو وردە دزیانەی لای خۆمانە شەوان ئەچنە سەر ماڵان پارە لێرە شەرەکرێ لێرەش بردنی تا پارە هەیە بە تا بە شێوەزە تەقلیدێک لێرە و لەوێ ئەبیست نەڵێن ئەوە فڵان کەس ئەوەنی لێ برا ئەمە هەیە بەڵام ناکرێ ئێمە لەو مەترسیانە وامان لێ بکا پێش نەکەوین وڵات پێش نەخەین ئیتر ئەبێ بەرەو ئەزین چۆن چۆن ئەمە سەردەمێکە پێتێ سەردەمی دوگمە دوگمە تەکنەلۆجیا بەڕاستی ئەم سەردەمە سەردەمی مەعلوماتیشی پێ ئەوترێ. ناکرێ ئێمە ڕابوەستین لە لەبەرئەوەی ئەترسین هاک نەکرێین بێین سیستمی بانقی نەکەین بە ئەلکترۆن. ئەمە بیرکردنەوەیەکی ناڕەوایە سەبارەت بە بەرەو پێشچوونی وڵات بەڕاستی پێویستە بیکەین و ئەمە ئەکرێ بەڵام ئەبێ پێش هەموو شتێک بەڕاستی ئێمە بانکێکی ناوەندی بە قوتمان هەبێ بۆ ئەمە ئەبێ بانکەکانی خۆمان هەر هەمووی سیستمەکانیان بگۆڕن سیستمەکانیان بکەن بە ئەلکترۆنی لەو سیستمە تەقلیدیەی کە ئێستا هەیە لاچن، هەتاکو ئێستا هەر بە دەستە ئیش و کار. هەر بە قەڵەم و کاغەزە بە ڕاستی. ئەوەنەی کە من سەردانی بانکەکان ئەکەم کە تەلەبەیان بۆ بەین، کە دەوراتیان بۆ ئەکەینەوە لەوێ، ئەبینین هەم شتەکان بە ڕاستی نەچۆتە ئەو قاڵبە ئەلکترۆنیەوە کە ئێمە دڵمان پێی خۆش بێ بڵێین حکوومەتێکی ئەلکترۆنی لەسەر دروست کەین. هەموو بانکەکان بەیەکەوە بەستینەوە. کێشەکە هەر بانکەکانیش نییە. یانی پێویستە هەموو حکوومەتەکە بکەین بە ئەلکترۆنی. هەموو وەزارەتەکان لە بەینی یەکە، هەر وەزارەتێک لە بەینی بەڕێوەبەرایەتییەکانی خۆی، بەڕێوەبەرە گشتییەکان و بەڕێوەبەرایەتییەکان و لقەکان، ئەبێ ئەمە ئەلکترۆنی بێ. ئەم ئەلکترۆنییە ئێستا هەیە، هەر ئیمێڵاتە بە ئێمێڵ ئیشە ئەڕوات ئەمە، بەڵام ئەمە نا. ئەبێ لەمە گەورەتر بێ سیستمە ئەلکترۆنییەکە. کە چوویتە دائیرەیەکەوە یا چوویت لە دەرگای دەرەوە ئەلکترۆن بێ تا چیتە ناوە. بانکیش ئەبێ وا بێت. ئەبێ خۆی بکا بە ئەلکترۆنی، ئەنزیمەکە واتە سیستمەکە هەمووی بکرێ بە ئەلکترۆنی، دوایی بەستنەوەی زۆر ئاسانە بێت. لەناو شەبەکەیەکی networking ە ئەمە ئەوە تەبعەن ئیشی پرۆگرام سازەکانە بە حوکمی تۆ خۆم تۆزە شارەزام هەیە لە بواری ئەم programming و ئەوە بۆیە ئەزانم کە ئیشەکە چۆن نەکرێ قورس نییە بەم شکڵە بەڵام ئیشی ئەوێت ڕاست یعنی ئاسانیش نییە ئەگەر کاری بۆ بکەی ئەکرێ وا توانین ئەمیشە بکەین. ئێمە سپاست دەکەین مامۆستا زۆر سپاس خۆشحاڵ بۆ بووین ئێوە. لەگەڵمانا بووی سپاس بۆ زانیارەکانت زۆر سپاس بۆ سپاس ئێوە بۆ سپاس بەڕێز بۆ مامۆستا دەرفەتەکەت. قوربان پەیوەند مامۆستا گیان مەحمود دەستان خۆش بێ. مامۆستای زانکۆ و پسپۆڕی کارگێڕی کار ئەم تەوەرە لەگەڵمانا بوو. بەڵێ مامۆستا شوان. پێم وابێ لە شاری سلێمانی بیتیەکیان بۆ ئامادە کردوین ڕێزلێنانێکە لەو چالاکەوانانەی کەوا لە بواری مافەکانی ئافرەت. کارەکەن ڕێزیان لێگرتون وانە سەناخان؟ وابزانم ئەچینە هەڵەبجە لە هەڵەبجەش ڤیتێکمان حازرە سەبارەت بە بەرهەمهێنانی سەوزە و هاوکارانمان داوایەوە با بچینە فەرموو. باش. سەرەتا بە ناوی خوای گەورە من کە ناوم عادل مەحمود میراولیە و ئەوە نزیکەی 18 ساڵە حەزم لەم ئیشەیە ئەم پیشە ئیشەیەکی خۆش و جوانە لام سەوزایی و ڕەنگینە سروشتیە سوپاسی خواکەم زۆر ئەحتیاجیش نیم چەنێ پارە زۆریشی خەیری لێکەم ئەوە تەقریبەن لە 2004 ەوە حەزم لەم ئیشەیە ئەم پیشە پیشەیەکی جوانە دایمە دڵم خۆشە ڕووم خۆشە. سەوزەکان وعام تەرخونی لێ دەرچێ بەس تەرخونم نییە ئەویش تەرخون چەند جارێک لای کاک مەحمی حاجی فەرەجی میراولی خۆمان چەند جار ماڵی ئاوایێ بە پلاسکۆیە یاویمەتیە هێناومە ناشتومە عەرزەکە نەیەناوە نازانم بۆ بەس وەکو تر هەموو سەوزەکانم هەیە تورم هەیە ئیسا لەم کاتە تازە تورەکە پێکا توری سەرک سور و سپیم هەیە کەوەرم هەیە کەرەوزم هەیە مەعدەنوزم هەیە تەڕەپیازم هەیە سڵقم هەیە سپێناخم هەیە شویتم هەیە تر جێرجیم هەیە ئەوانەی کە بزانم سەوزەیە بەس پێم وتی تەرخونم نییە. پیاز و گڵاتورەکەم جارجار تەڕە پیاز و گڵاتورەکەم لێ زیا ئەی بەم بۆ بازار یا سیارەیە لێمە کڕێ سەو دەسک بە سەو دەسک یا پ بە پ دەسک مەپەسم تر باخەکەی لە ماڵە وە جملە نەوەڵان هەر تەنیا تەڕەپیاز و گڵاتور ئەویش دوو فەسڵ لە فەسڵی بەهار و پاییزا زیاترە گڵاتورەکە زبرەیە پیازەکەیش ئەگەر زوو نەیبڕیا درێژە بێ ئەگەنێ یا بازگەوێ لە فەسڵی بەهارا. وەڵا ئاوی ئەم سەوزانە بیرێکمان هەیە بیرێکی ئەو خانوویش هەیە دراوسێمانەوە تر ئاوی بەلوعایشمان هەیە خۆمان ئاوێ دەین بە ئاوی پاک زۆر هەتا من خۆم قەت سەوزەی خۆمان ناشۆینەوە لەبەرئەوە خەڵک هەیە خوێ و شتی تێکا ئەو شتانە سەوزەکە فلیقێنێ ناشرینەکا بەس من تەبیعی هەر ئاساییە ئیساش هەر بە بەرچاوتەوە نەکردم فەزڵە هەموو کاتێ ئەم سەوزە ئەخۆین سوپاسی خواکەین پاک و تەمیزە و وەڵا ئیساش لە سەربان حەزەکەی دوایی هەر تەسویرێکی بکە بۆ ڕای کشتی با چاویان پێ کەوێ لە سەربانیش کردومە هەتا دوای ئەم سەوزە ئیسا لەم ماڵە تێپەڕی کرد ئەم ماڵ کە ڕۆشت پێمان خستە ماڵیەک ئەتر پیشەیەکی تریشم هەیە ئەویش شەتڵی بایجان و بیبەر و تەماتەیە چەند ساڵە ئەویش خەرکی ئەوەم سوپاسی خوا ئەکەم ئەتر لە بەهاریشا ئەو تەواوێ بەرەو فەسڵی هاوین ئەچین دەسەکەم و سەوزەکان ئەتر حەزم لەم ئیشەیە سوپاسی خوا ئەکەم مەعدەل خەرکی ئەم پیشانم. وەڵای مەعدەنوس کەرەوز و جەرجیل دەرەجە یەک ئەتر خەڵکێک هەیە هەر تایبەت تێ بۆ جەرجیل هەیە تایبەتە وەڵای تەڕەپیاز و جەرجیل باشە کەرەوز و مەعدەن سەوزە و عام ئەڵێن باشە من سوپاسی خوا ئەکەم وزنم ئیسا وەزنم لەوەچێ سەوە و بانەوەیە هەتا ئیسا سوپاسی خوا ئەکەم هیچ نەخۆشیەکم نییە چووم فەحسیشم کردووە بە دکتۆرەکەم وتووە ئەڵێ شتێکی باشم کردووە و سەوزە سەوزە شتێکی باشە و لە هەموو داو و دەرمانێ باشتر هەتا ئیسا حەپی سەرئێشە ئەویش زۆر کەم بەکاری ئێنم. بەڵێ ئازیزان لە تەوەری دووەمی بەرنامەکەمانە قسەکەین لەسەر گێچەڵی ئەلکترۆنی و لێکەوتەکانی و هەروەها ڕێگاکانی چارەسەرکردنی بزانێکین ئەو کەسانی کە ڕووبەڕووی گێچەڵی ئەلکترۆنیە بنەوە لە ڕێگەی ئینتەرنێت و تۆڕە کۆمەڵایەتیەوە تووشی چ جۆرە لێکەوتێکە بن و هەروەها چۆن توان ئەم بابەتە لەسەر خۆیان لابەن و چارەسەری بکەن بۆ مەبەستە میوانداری زۆر بەڕێز کاک دیار سعدیمان کردووە شارەزا لە بواری IT کاک دیار زۆر بەخێر زۆر بێی سپاست دەکەم. بەخێر بێی کاک دیار گیان. زۆر سپاست دەکەم. کاک دیار سەرتا پێناسەیەکی گێچەڵی ئەلکترۆنیمان بۆ بکە بە چ شتێک ئەوترێ گێچەڵی ئەلکترۆنی؟ سەرەتا بە ناوی خودای گەورە میهرەبان سپاس بۆ ئەم دەرفەتە. ئەگەر بمانەوێت پێناسەیەکی تەواوی گێچەڵی ئەلکترۆنی بکەین، بریتییە لە هەراسانکردنی بەکارهێنەر، user، لە ڕێگەی سوودوەرگرتن لە ئامرازەکانی پەیوەندییەوە کە دەکرێت SMS بێت، کە دەکرێت پەیوەندی تەلەفۆنی بێت یاخود لە ڕێگەی ناردنی نامەوە بێت لە ئامرازەکانی ناردنی پەیامی ئەلکترۆنی. هەڵبەت blackmail یش دەکەوێتەوە سەر ئاستی گێچەڵی ئەلکترۆنی کە لە ڕێگەی ناردنی ئیمێڵی هەراسانکراو. زۆر باشە یانی ئەم شتانە هەر ئەکرێت لە بەینی دوو نەفەرا ڕووبدەن نامە بۆ نامە تەلەفون بۆ تەلەفون یان ئاسایی ئەکرێت لە پێش چاوی خەڵکیش بە مەسەلەن لە comment ا گێچەڵ بە خەڵک بکرێ یان لە پۆستێکا گێچەڵ ئەلکترۆنی بە کەسێک بکرێ ئەمان شتنە قاڵبی گێچەڵ ئەلکترۆنیەوە یان شتێکی تر. بەڵێ بێگومان گێچەڵ دەکرێت بە شێوەی public بێت واتە کەسەکان بەکارهێنەران بتوانن بیبینن کۆمەڵە گێچەڵێکیش هەیە کەسانێکن hide کراون شاردناونەتەوە بە شێوەی private گێچەڵەکانیان ئەنجام دەدەن و هەروەها شێوازی ناردنی گێچەڵەکانیشیان ئەوەیە لە ڕێگەی پەیامێکەوە یاخود لە ڕێگەی پیشاندانی سیناریۆکەوەیە. کاک دیار خراپترین یاخود باوترین ئەو گێچەڵە ئەلکترۆنیانەی ئێساکە لە نێو بەکارهێنەرانی ئینتەرنێت و ئامرازەکانی پێوەندی لە هەرێمی کوردستان ئەوەندەی تەجروبەت کردبێ ئاگات لێ بێ هەیە باوە؟ زیاتر هەڕەشەکردنە لە ڕێگەی بڵاوکردنەوەی وێنەی ئافرەتان یاخود بڵاوکردنەوەی ڤیدیۆی پیاوان لە وێبسایتە بەدڕەوشتەکان زیاتر ئەم جۆرانەن یاخود بڵاوکردنەوەی text و voice message بۆ ئەنجامدانی گێچەڵ voice message و ئەمانەش بەڵێ چونکە voice message لە کۆتاییدا وەکو evidence بەڵگە دەردەکەوێت بۆ کەسی هێرشبەر ئەمیش لە میانەی گەیاندنی زیان و سوکایەتیکردن بە کەسی قوربانی بەکاری دەهێنێتەوە. کێن ئەو کەسانەن کە زیاتر گێچەڵ بە خەڵک ئەکەن؟ دەکرێ بڵێین ئەو کەسانەن کە حەسوودیان لە ناخدایە یاخود دەیانەوێت ڕق و تۆڵەیەک بکەنەوە لە کەسی قوربانی کە دەکرێت ئەم تۆڵەکردنەوە پەیوەندی هەبێت بە ڕووداوێکی ڕابردووە، ئەم ڕق لێبوونەوەیە پەیوەندی هەبێت بە شکاندنەوەی کەسی هێرشبەر لە نێو کۆمەڵە کەسێکدا یانیش لە comment دا. هەندێک جاریش سایکۆپاثەکان ئەو کەسانەی هەر خودی خۆیان دەروونییەن دەروون پیسن و چاویان بە سەرکەوتنی کەسانی تر هەڵنایە ئەم جۆرە گێچەڵانە ئەنجام دەدەن لە نێو تۆڕە کۆمەڵایەتیەکان. لە نێو تۆڕە کۆمەڵاتیەکان هاککردن یاخود دەستبردن بۆ دەستگەیشتن بە زانیاری کەسای کەسییەکان ئەویش هەر بەشێکە لە. بێگومان ئەمە پێی دەگوترێت Identify Theft یاخود gather کردنی information، وەرگرتنی زانیاری و dump کردنی زانیاری لە ڕێگەی access کردنی هەژماری کەسی بەکارهێنەرەوە، حەتمەن کاتێک کە کەسێک دەیەوێت دەستی بگات بە هەژماری کەسی بەرامبەر بۆ ئەوەیە کە document ێک یاخود بەڵگەیەکی تایبەتی دەستکەوێت دواتر وەکو گێچەڵ و بەڵگە بەکاری بێنێت بۆ سوکایەتی پێکردن بە کەسی قوربانی. جا پرسیارەکە ئەمەیە ئەوە لاوازی نەشارەزایی ئێمەیە لەو تۆڕەی یاخود لەو account ەی بەکاری ئێنین کەسێک بتوانێت بە ئاسان بێتە ناو هەژمارەکەمانەوە یان بە پێچوانەوە ئەوە لێهاتوویی و بەهێزی دوژمنەکەمانە لە هەر حاڵەت و بەربەستێکا هەر دەتوانێت کارەکەی ئەنجام بدا. یەکێکیان دەگەڕێتەوە سەر لاوازی بەکارهێنەر، نائەزموونی بەکارهێنەر لە تۆڕە کۆمەڵایەتییەکاندا، بەشێکی دیکەشی دەگەڕێتەوە بۆ بەکارهێنانی تەکنیکێک لەلایەن کەسی هێرشبەرەوە پێی دەگوترێت Physical Breaching یاخود بڵێین لە ڕێگەی خۆ لێ نزیککردنەوە و دروستکردنی متمانەوە زانیاریەکان dump بکات چون مەرج نییە هەموو کاتێک کە کەسی هێرشبەر بیەوێت زانیاریەک ڕابکێشێت پێویستی بێت کە access ی account ەکەت بکات بەڵکو هەندێک جار لە ڕێگەی خۆ نزیک لێکردنەوەوە و هەروەها دروستکردنی متمانە لە لای کەسی بەرامبەر هەڵدەستێت بە dump کردنی ئەو زانیاریانەی کە پێویستێتی هەڵبەت زیاتر بەکارهێنەران دەکرێت لە ڕێگەی ئەم شتانەوە هێرشیان بۆ بکرێت کە بۆخۆیان حەزیان لێیەتی بۆ منە زیاتر ئەمە لە ئافرەتانی تەمەن 14 ساڵ تاوەکو 16 ساڵ و 17 ساڵ باوە video star لە ڕێگەی بەدەستهێنانی effect ی free video star ەوە یاخود بۆ ئەم کەسانەی کە یاری ئەلکترۆنیەکان دەکەن لە ڕێگەی بەدەستهێنانی UC PUBG یەوە یاخود پارەی بلیاردەوە هەر کەسە و لە بە حەزێکی تایبەتی خۆی ئەم جۆرە هێرشەی بۆ دەکرێت واتە مەرج نییە بۆ نمونە کە تۆ حەزت لە بەدەستهێنانی پارەی PUBG نەبێ من بێم لەو ڕێوە بۆ دەم چونکە تۆ حەزت لێ نییە و گوێی پێ نادەی لە ڕێیەکەوە بۆ دێم کە خۆت حەزت لێ بێت و یانی سەرنجی تۆ ڕابکێشێ. باشە کاک دیار. کاتێک کەسێک ڕووبەڕووی گێچەڵێکی ئەلکترۆنی بێتەوە و لێکەوتانە یاخود ئەو شوێنەوارانە کامان کە لەسەر ئەم کەسە یاخود لەسەر هەژماری ئەم کەسە دەرەکەون؟ شوێنەوارەکان کە دەمێننەوە دەکرێت بڵێین لە هەندێک کاتدا شوێنەوارەکان شوێنەواری دابڕانن، چونکە شتێکمان هەیە لە cyber bullying دا گێچەڵی ئەلکترۆنی پێی دەگوترێت romance scam یاخود cat fishing یان ئەگەر ناویشکە لێ بنین bad romance واتە بەستنی پەیوەندی سۆزداری لەگەڵ کەسێک بۆ ئەوەی کە زانیاری لێ وەرگرێت پاشان کاریگەریک و لێکەوتەیەکی دەروونی لەسەر دروست بکات لە ڕووی کۆمەڵگاوە کاریگەری دەبێت چونکە هەندێک جار دەکرێت ڕووبەڕووی humiliation بێتەوە واتە سوکایەتی پێکردن لەلایەن کۆمەڵگەوە واتە کاریگەریەکانی هەم traditional ن کولتورین ناوخۆیین و هەمیش لە ئەلکترۆنیاتدا دەبێتە جێی باس و خواستی بەکارهێنەران. کاک دیار ئێستا وانەی گوێمان لێگرن هەمووی لەوە ئەترسێ هاک بکرێ بەڵێ. ئێ باشە بۆ ئەترسی لە هاککردن ئەگەر خۆ شتێ لە خۆتا شک نەبێ ها؟ خۆی مەرج نییە من بڵێی ئیلا شتێک لە خۆمدا شک دەبم ئیلا هاک بکرێم لەوانەیە تۆ قسە لەگەڵ کەسێکی تایبەتدا بکەیت حەز نەکەی هیچ کەسێک بەو پەیوەندیە بزانێ یان دەکرێت هەندێک وێنەی تایبەتی تەبێت کە private ی لە نێو هەژمارەکەتدا save ت کردبێت هەموو کەس نەت بیبینێ یعنی مەرج نییە ئیلا من شتێکم هەبێت بترسێم کە ئەکاونتەکەم هاک بکرێت لەم بارەیەوە. هاککردن کەواتە ئاسان نیە ئیلا ئەبێ خۆمان لاواز بین یان خۆمان دەروازەیەک بکەینەوە بۆ بەرامبەر. کەسی هێرشبەر هەمیشە بەدوای خاڵی لاوازیدا دەگەڕێ بەدوای خاڵی لاوازدا دەگەڕێ یانی بڵێین دیوارێک بێت بە هەر شتێک بێت دەیەوێت کونێک بدۆزێتەوە بۆ ئەوەی کە خۆی ئاودی بکات بۆ ئەو دیوی دیوارەکە جا لە هێندێک کاتدا لاوازی بەکارهێنەر دەمەوێت نمونەیەکت بۆ بێنمەوە لەسەر لاوازی بەکارهێنەر لە یەکێک لە کەناڵە تەلەڤزیۆنەکان مقابلەیەک کرا لەسەر physical breaching ئەمیش ئەوەیە پەیامنێرەکە لە کەسی میوانی پرسی عادەتەن ئەم password انە چیە کە بۆ ئەکاونتەکەتی دادەنێیت یاخود دواین password وشە نهێنی چ بوو کە بۆ ئەکاونتەکەت دانا هەر وەکو پرسیارێکی normal پرسیار لێکرد وەک بەبێ من پرسیار لە تۆ دەکەم ئایا بە زۆری عادەتەن چ جۆرە password ێک بۆ ئەکاونتەکەت دادەنێی کوتی ڕۆژی لەدایک بوونەکەم کوتی دیارە حەزیش بە یادی لەدایک بوون دەکەی کوتی لە چ بوارێک لەدایک بووی من لە مانگی دوازدە لەدایک بووم هەر بە نمونە یەکسەر بەرواری لەدایکبوونی وەرگرت. کوتی ناوی ئاژەڵەکەشم، کوتی منیش پشیلەیەکم هەیە، هەر بەم نموونەیەوە وردە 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 هەتاوەکو password ەکەی لێ دەرهێنا. تێدەگەی؟ یانی ئەمە دەکەوێتەوە سەر زوو متمانەکردن و نەزانیی بەکارهێنەر لە هێندێک کاتدا. جوانە زۆر ڕاستە. زۆر چاکە. ئەو حاڵتانە کامانەن کە دێن لای ئێوە تووشی گێچەڵی ئەلکترۆنی بوونەوە بۆ ئەوەی کە ئێوە چارەسەریان بۆ بکەن زیاتر کێن؟ زیاتر هێندێک جار یانی ڕێژەکە تەوازن نییە بڵێی هاوسەنگ بێ هەم لە ڕەگەزی نێردا هەیە و هەم لە ڕەگەزی مێشدا هەیە زیاتر ئەوانەی کە لە ڕەگەزی مێدان بردننی وێنەیە باشە هەڕەشەکردن بە بڵاوکردنەوەی وێنە کە دەمەوێت لێرەشدا دایک و باوکان ئاگادار بکەمەوە کە مەرج نییە ئیلا کچەکەت یاخود کوڕەکەت وێنەکەی ناردبێت بۆ کەسی هێرشبەر کەیسە بووە کە کەسی هێرشبەر بە خۆی وێنەکەی بردووە بەبێ ئەوەی کەسی بەکارهێنەر ئاگای لێ بێ دواتر هەڕەشەی پێ لێکردووە ئەمە حاڵەتێکی زۆر زۆر بڵێ دیارە لە نێو کۆمەڵگەی کوردی ئێمەدا لە نێوان دایک و باوکاندا کە بەبێ ئەوەی بتوانن لێکۆڵینەوە بکەن investigation بکەن لەم بابەتەدا دەچن بە دوای دەکەون زیاتریش لە پیاواندا بڵاوبردنەوەی ڤیدیۆی نەشیاوە تیاندا لە کاتێکدا خێزانداریشن ئەم شتانە دەکەن لەگەڵ کەسێکدا تاوەکو ڤیدیۆکە وەردەگیرێت و پاشانیش هەڕەشەی پێ لێ دەکرێت عادەتەن ڤیدیۆکانیش پێشووتر تۆمارکراون یعنی ئەم ڤیدیۆی کە وا دەکات هەست و سۆزی پیاوەکە بجوڵێنێ بەڵام ئیدی پیاوەکە کۆنترۆڵی لەدەستدا لەم بوارەدا و دەکرێتە قوربانی. وەڵا کاک دیار ئەمەت بە خاڵێکی گرنگ کرد. زۆر جار خانمانی وڵاتی ئێمە گەنجێکە بە کوڕیش هەردوو ڕەگەزەکە بەرحاڵ 14 15 ساڵن زۆر بیرکردنەوەی فراوانیان نیە ڕەنگە تووشی هەڵەیەک بن زۆر جاریش تووشی هەڵە نەبوون یعنی کەسێک چووە وێنەکەی بردووە بێگومان بێگومان کاتە لێرە با بڵێن خاتوونێک بە نمونە بێنیوە هەم بۆتە قوربانی لە لە تۆڕە کۆمەڵایەتیەکان هەم لای خانەوادەکەی یان کنەکەشی بە تاوانبار باسێک لە کاتێکا ڕەنگە وێنەیەکی یاسایی کردبێ و کەسێک هاتبێ بردبێتی خۆی نەیناردبێ. هەر یەکێک لە نموونەکان کە وەرم گرت کچێک ئاگای لە هیچ نەبوو وێنەکەی بردراوە کەبرا هەڕەشەی لێکرد و گوتێتی تا کۆمەڵە پرسیارێکی تایبەتم جواب نەدەیەوە ئەمن یانی وێنەکەت ڕەش ناکەمەوە کابرا ئاگای لە یەک شتیش نییە. یانی هێندێک جار کەسی قوربانی ئاگای لە شتەکەی نییە بەڵام وەک دەڵێن مێشەکەی لێ دەکەن بە گامێش. بەبێ ئەوەی ئاگایان لە هیچ سەرەدا بێ ئایا بزانم بۆ خۆی کردوێتی یان لێی بردراوە. کەواتە وەکو شارەزایەکی ئایتی باشترین ڕێگە چارە باشترین حاڵەت خێراترین حاڵەت گریمانەیەک دانین ئێستاکە یان لە داهاتووە کەسێک کە گوێی لە قسانەی ئێمە بێ ڕووبەڕووی هەڕەشەیەک بۆتەوە وێنەت لامانە یان ڤیدۆت لامانە گەر ئەوە پارەمان نەدەیتێ ڤیدۆی ترمان بۆ نەنێری بڵاویەکەینەوە ئەم کەسە بەڕاستی چی بکا یەکسەر بترسێ بشڵەژێ ڕازی بێ بە مەرجەکانی ئەو هێرشبەرە چی بکا؟ شتێکی یانی وەک بڵێی گوتێکی ئینگلیزی وایە دەڵێ do not feed the fish واتە خواردن مەدە بە ماسیەکە باشە پێویست ناکە بە دوای بکەوی هەتاوەکو ئەتۆ زیاتر بە دوای داواکاریەکانی کەسی هێرشبەر بکەوی ئەو زیاتر ینی دێتە ژوورێ بۆ تۆ ینی زیاتر بەسەر دەزاڵ دەبێ یەکەم هەنگاو بریتە لە screenshot کردنی نامەکان هاتن ئەوانەش کە هێندێک کەسێ دەڵێن لە سناپ چاتین چۆن بتوانین کاتێک کە پێشانی بدە دەتوانی موبایلی کەسێکی دیکە وەرگری record ی بکەی یعنی حاڵی یەکەم capture کردنی بەڵگەکە باشە حاڵەتی دووەم ئەوەیە کە کۆنتترۆڵی دەرونی لە دەست نەدا ینی ترست بەسەر کەسی قوربانیدا زاڵ نەبێ باشە حاڵەتی سێم ئەوەیە کە وەک ئاماژەم پێدا بە دوای داواکاریەکانی کەسی هێرشبەر نەکەوێ بە هیچ شێوەیەک و بە ترساندنی خێزانی بە هەڕەشەی خێزانی بە هیچ شێوێک نەشڵەژێ باشە و لایەنی یاسای لێ ئاگادار بکاتەوە کە چەندین هێڵی گەرم هەن دەتوانن پەیوەندی پێ بکەن پۆلیسی و ئاسایشی دەتوان پەیوەندی پێ بکەن و ئەم بەڵگانی بۆ بنێرن تاوەکو کەیسەکە چارەسەر دەکرێت نەوەک هانا بۆ کۆمەڵە کەسێک ببەن لە دواتردا کێشەیان بۆ دروست بکا چونکم حاڵەت هەبووە کە لە سۆشیال میدیاکانیش بڵاو کراوەتەوە کەس هەبووە داوای یارمەتی لە کۆمەڵە کەسێک کردووە کە ئەم کەسانە گروپیان هەبووە کە یارمەتی خەڵکی دەدەن بەڵام کەسەکان چون هەڕەشەیان لە کەسی قوربانی کردەوە تا کەسی قوربانی بۆ ماوەی دووجار بۆتە قوربانی لە یەک حاڵەتدا باشە کاک دیار لە ڕووی ئەلکترۆنیەوە ئێمە چۆن توانین ئەو ئەکاونتانی کە بەکارێن مەسەن لە تۆڕە کۆمەڵاتیەکان یان ئەو ئیمێڵی کە هەمانە لە ڕووی security ەوە بەهێزی بکەین کە کەمترین ئەگەر هەبێ بۆ ئەوەی کە هێرشبەرێ هاککەرێک بتوانێت بێتە ناو ئەکاونتەکەی ئێمە و زانیارەکان بەرێ. خۆی لە دنیای دیجیتاڵ شتێک نییە بە ناوی ئەگەرەوە یانی شتێک نییە بە ناوی ئەگەرەوە تەنانەت نمونەیەکت بۆ دەنمەوە یەکێک لە programming language ەکان کە بە پایثن ناسراوە مێژووێکی کۆنی هەیە و لە ئێستاشدا لە بواری machine learning و artificial intelligence زۆر زۆر بەکاردێ پانزە ساڵە کە لێنیشیدا تازە هەستیان پێکردووە پانزە ساڵە بێ ئاگان لەم بابەتەی کە وازانیم هیچ کێشەیەکیشی نییە کەواتە لێدا شتێک نییە بە ناوی ئەگەرەوە تەنانەت زۆربەی کۆمپانیەکە مایکرۆسۆفتە کە operating system ەکەی ویندۆزە هێندێک جار کەلێنی هەبووە کە پێی نەگوتراوە، ئاگادار نەکراوەتەوە. بەڵام لە کۆمەڵە حاڵەتێک هەن کە دەکرێت یان کۆمەڵە تەکنیکێک هەن کە دەکرێت کەسی بەکارهێنەر سوودی لێ ببینێ. یەکێکیان دانانی ژمارە موبایلێکی جیاواز کە ژمارە موبایلێک بێت public نەبێت لەلایەن برادەرەکانتەوە. یانی بۆ منە کاتێک کە تۆ ژمارەیەکت هەیە بۆ پەیوەندی تەلەفۆنی بەکاردێنی با ئەم ژمارەی تۆ لەسەر ئەکاونتەکەت نەبێ. ئەمە حاڵەتی یەکەم. حاڵەتی دووەم بەکارهێنانی تەکنیکێک کە پێ دەکرێت messy password واتە یان complex password یعنی تێکەڵکردنی وشە نهێنی بە symbol یاخود بۆ منە کە کەسێک ناوی ئەحمد بێت پیتی D بێنیە یەکەم کە ئەمە لە ڕووی cipher ەوە پێ دەکرێت reverse ی alphabet هەتا پیتی Z دەبێتە A A ش دەبێتە Z دەتوانی هەمان تەکنیک لە وشە نهێنیەکاندا بەکاربێنی پاشان بەکارهێنانی symbol space هەڵەیەکی زۆر گەورە هەیە کە دەکرێت لە نێوان بەکارهێنەراندا ئەویش بەکارهێنانی password ی درێژە وەک چۆن دەکارێت دەڵێ غیرەت بە قەبارە نییە بە باڵا بەرزی نییە بە هەمان شێوە دانانی وشە نهێنیەکی بەهێز بە password ێکی درێژ نییە بەڵکو بە بەکارهێنانی کۆمەڵە تەکنیکێکن کە پێی دەگوترێت complex password، بەکارهێنانی symbol، بەکارهێنانی space، بەکارهێنانی ژمارە. هەتاوەکو دوور بیت لە بەکارهێنانی کۆمەڵە password ێک کە دوور بن لە زانیارییە گشتیەکانی تۆ، زانیاریە زانراوەکانی تۆ باشترە. یانی بۆ منە بچی یادی لەدایکبوونی خۆت دانێی. یان بۆ نمونە ڕۆژی تەخەروجت دانێی یان ناوی منداڵەکەت دانێی یان بۆ نمونە یادی ڕۆژی هاوسەرگیریتان دانێی ئەمانە دەکرێت public بن بۆ کەسی بەکارهێنەر بۆ کەسی هێرشبەر یانی دەبێت دوور بیت لەم password انە. زۆر زۆر لە دنیای ئێستەی دیجیتاڵ میدیای زۆر هین هەیە زۆر تۆڕی کۆمەڵایەتیمان هەیە جیاواز زۆریش با بڵێن. ڕێکاری تر هەن بۆ پەیوەندی هاوەکو با بڵێین وەتساپە، ڤایبەرە، تەلگرامە، بەڵێ. کۆمەڵێک زۆر لەولانە هەندێکیان channel یان هەیە ئەمانە. بەڵێ. پێویستەکە ئێمە هەمومان هەبێ یعنی هیچ پێویستەکە لە ئەم کاتەیان باشترە ئێمە چی بکەین یعنی چۆن مامەڵە لەگەڵ هەموو حاڵەتە بکەین یان کامیان لە هەمویان باشترە ئێمە توانین سوودی لێ وەرگین سیگناڵ سیگناڵ یەکێک لە application ە بەناوبانگە ناوی سیگناڵە کە تەنانەت ئیلن ماسکیش بۆ خۆی هەر سیگناڵ بەکاردێنێ ئێدوارد سنەودن ئەوانە هەموان سیگناڵ بەکاردێنن بەڵام لە ڕووی هێرشبەرەکان زیاتر بۆ تەلەگرام بەکاردێنن چونکم زیاد توانای ینی access کردن و develop کردنی هەندێک bot زیاترە لەوێدا یانیش ڕەشبوونەوەی گێچەڵێک وێنەیەک یاخود ڤیدیۆیەک لەوێدا ئەستەمترە ینی هاوشەوی سناپچاتە ینی کاتێک کە کەسێک دەیەوێت report ی case ێ بکات بۆ سناپچات ماوەیەکی پێ دەچێت دوو ڕۆژ ڕۆژ و نیوێک پێ دەچێت تاوەکو کۆمپانیا هەر وەڵامیشت دەداتەوە ینی جیاواز لە تۆڕی کۆمەڵاتی بڵێن فەیسبوک و ماسنجەر باشە بەڵام پارێزترینیان سیگناڵە بە شێوەیەکی تەواو سیگناڵ لە هەموان پارێزراوترە. زۆر باشە کاک دیار جاری وا هەیە ئێمە لەوانەیە دوور بکەوینەوە لە بابەتەکەی خۆمانەوە بەڵام وەکو متمانەی بەکارهێنەر بۆ ئەو پلاتفۆرمە ئەلکترۆنیانە بزانین کامیان بەکاربێنێ هەندێک جار مەسەلەن فەیسبووکە یان واتسئاپ ئەمانە تووشی ڕووبەڕووی هێرشێکی ئەلکترۆنی دەبنەوە لەسەر ئاستی کۆمپانیاکەیان ئەمە متمانەی هاوڵاتی یاخود متمانەی بەکارهێنەر بەم پلاتفۆرمە لەدەستدەدا ئەمە بۆچی ئەگەڕێتەوە ئایا بەڕاستی هەر بەرنامەیەک کە تووشی هێرشێکی ئەلکترۆنی بۆ ئیتر ئێمە تەواو وازی لێ بێنین بچین بەرنامەیەکی تر بەکار بێنین یان. خۆی مەرج نییە زۆربەی کۆمپانیا گەورەکان دەکرێت تووشی breach کردنی ئەوە پێی دەگوترێت data breaching واتە دزەکردنی data باشە لە هەموو کۆمپانیایەکدا ئەم شتانە هەر هەیە بەڵام دەکرێت خودی کۆمپانیەکە ئاگادار نەبێ ئێمە دوو جۆر ینی هێرشی ئەلکترۆنیمان هەیە ئەگەر کورتی کەینەوە یەکێکیان زانرا و نەزانراوە زانراوەکە ئەوەیە کە لە دوای ئەنجامدانی هێرشە ئەلکترۆنیەکە یەکسەر ینی گروپی هێرشبەر public ی دەکات لە وێبسایتەکەی خۆی لە تۆڕە کۆمەڵاتەکەی خۆی بەڵام شێوەیەکیان ینی unknown ە نەناسراوە دەکرێت و بەبێ ئەوەی کە کەسی خاوەن کۆمپانیا یاخود خاوەن software ئاگادار بێت هەروەکو زیاتر دەوڵەمەندکردنی وەڵامەکەم لە ئێستادا database ی کۆمپانیای فەیسبوک هەیە کە ئی چەند ساڵێک لەمەوبەرە breach کراوە باشە یعنی دەیتاکانی dump کراوە لە database ێکدا کۆکراوەتەوە لە کاتێک کە کەسی user search ێک دەکات بۆ ناوێک ئەوە دەستی دەکەوێت بەڵام لە ئێستادا ئەم database ی کە دروستکراوە بە شێوەیەکی تەواوەتی زۆر زۆر باش کار ناکات ینی ئەم کۆمپانیاکانی شەر کەسی ئاسایی بەڕێوەی دەبەن هەر مرۆڤە بەڕێوەی دەبا دەکرێت ڕوبەڕووی هەڵەیەک ببێتەوە یاخود ڕوبەڕووی هێرشێکی ئەلکترۆنی بێتەوە وەک چۆن کە کەسانی ئاسایی ڕوبەڕووی دەبنەوە بەڵام مەرج نییە ئیلا کە کۆمپانیایەک ڕوبەڕووی هێرشێکی ئەلکترۆنی بۆ ئەتۆ یەکسەر دەستی لێ بەردەی بڵێ دەڵین لە ئێستادا فەیسبوک زۆرترین بەکارهێنەری هەیە لە چاو وەک بڵێین تۆڕە کۆمەڵایەتیەکانی تر و زۆربەی ئەو کەسانی کە دەیانەوێت بزنسەکەیان پەرە پێ بدەن لە فەیسبوکدا ئیشەکانیان دەکەن یانیش لە ئینستاگرامدا. کەواتە کللتوری بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتەکان یان تەکنۆلۆژیا ئەوەندەی هەستت کرد بێ ئەوەندەی case هاتبێتە لات ئێمە هەڵە بەکاری نایەنین یانەی هەمانە فێر کراوین ئێمە ڕەنگە کۆمەڵێک شت هەبێت پێویست نەکا ئێمە لە social media بەکاری بێنین یا بیڵێن یان ینی کۆمەڵێک شتی خۆمان لە ئەلکترۆنیات داینین یعنی متمانەیەکی ڕەنگە زۆرمان بە ئەلکترۆنیات هەبێ و ڕەنگە واش نەبێ ئێمە هەڵە تێگەشت بین. لە ژیاندا شتێک هەیە بە ناوی ئەتەکیەت بێگومان ئەو ئەتەکێتە گوازراوەتەوە بۆ دونیای دیجیتاڵیش. ئەمە ئەتەکێتی بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکانمان نییە بە شێوەیەکی گشتی تاک هەیە هەیەتی بەڵام لەگەڵ ڕێزمدا کۆمەڵە کەسێک هەیە هەر کلیک دەکا هەر دەڕوات هەر ئیشەکەی دەکا هەر بڵاو دەکاتەوە بەبێ ئەوەی بزانێت کە مەسیر و داهاتووی چ دەبێ باشە بەداخەوە ینی لە شوێنی دیکەش ئاماژەم پێداوە هاتنی ئینتەرنێت بۆ هەرێمی کوردستان و عێراق هەر زۆر زوو بوو ینی پێویست بوو سەرەتا ینی ئەم ئامرازەمە بە ئێمە ناساندرابا باشە ئینجا هاتمان بەکارمان هێنابا ینی ئێستا ئەمە کی ئەتەکێتی بەکارهێنانە منداڵێک ینی لەدایک دەبێ یەکسەر موبایلێکی دەدەی دەستی لەناو لانکەی دە موبایل دەدەی دەستی ئەتۆ حسابی مێشکی ئەو منداڵی ناکەی حسابی ینی تەندروستی ئەم منداڵی ناکەی ینی تەندروستی دەڵێ کە ئەسڵەن کاتژمێرێک پێشخەوتن نابێ شاشەی کۆمپیوتەر موبایل هەر لە چاوتدا. چون کاریگەری لەسەر خەوەکەت دروست دەکا کەچی ئێمە هەر گوێشی پێ نادەین دەیدەینە دەست منداڵەکەی تا خەوی لێ دەکەوێت کە خەوی لێدا یەکسەر فڕێی دەدا باشە یعنی پێویستە ئێمە دووبارە بەخۆماندا بچینەوە لە شێوازی بەکارهێنانی تۆڕە کۆمەڵاتیەکاندا یعنی ئینتەرنێتیش باشە یعنی ئەگەر دیقەت بەی سەرەتای هاتنی ئینتەرنێت هەر بۆ عراق لە 2003 بوو یعنی ئەگە بە دەیتا وەری بگرینەوە دووبارە 1983 ئەمریکا بوو 1984 سوید بوو 1999 دوبەی و سعودیە بوو 1992 تونس بوو 1993 تورکیا و ئێران بوو باشە 2003 ئینجا هاتە عێراقەوە ئینتەرنێت پێشکەشی عێراق کرا بەڵام بە هۆکاری بوونی جەنگ و کۆمەڵە کێشەیەک و ناسەقامگیری ناوچەکە، بەداخەوە فریای ئەوە نەکەوتین کە ڕێنمایی تەواو بدەین لە بەکارهێنانی ئینتەرنێت. وەک پەندێکی کوردیش هەیە دەڵێ خوی شیری تا پیری، تازە شتەکە هاتووە زۆر زۆر بە ئاستەمیش چارەسەر دەکرێ. چونکە تازە وا فێر بووین. لە کۆتایی بەرنامەکەیان هیچ ماوە پێمان بڵێ بە تایبەت بۆ بەکارهێنەرانی ئەلکترۆنیات و تۆڕە کۆمەڵایەتیەکان و ئینتەرنێت و ئەوانە تاکو پارێزراوتر بن؟ وەڵای بزانم متمانە بە کێ دەکەی باشە یعنی دەکرێ کەسێک ینی بێ پەیوەندیەکی هاوڕێتی لەگەڵ تۆ بەستێ وا پیشان بدا کە نیەتێکی پاکی لەگەڵ تۆ هەیە باشە دواتر تووشی مشکلێکت بکە بزانی کە ئایا ئەو لینکەی کە تۆ دەیکەیەوە جێگەی متمانەیە؟ ئایا ئەو بابەتەی کە تۆ دەیبینی، بە کورتی بڵێین ئەو scam، شتێک هەیە لە ئینتەرنێت پێی دەڵێن، پێی دەگوترێت scam، internet scam یاخود page scam کە بۆت دێت بۆ نمونە هەژمارەکەت خەریکە بەسەر دەچێت، هەژمارەکەت خەریکە لەدەست دەدەی، scan ی بکە، چەندین وێبسایت هەیە بۆ نمونە VirusTotal هەیە دەتوانی لینکەکەی scan بکەی لە ڕێگەی بەکارهێنانی چەند antivirus ێکەوە ئەو پشکینەکەیت بۆ دەکا. وەک لە کۆتایدا گوتم بزانم متمانە بە کوێ دەکەیت، مەکەوە ژێر کاریگەری هیچ نووسینێک، مەکەوە کاریگەری هیچ بیرکردنەوەیەک و تکا دەکەم ئەمەیان زیاتر لە ئافرەتان باوە میوزیک کاریگەری لەسەر tone دروست دەکات یانی لەسەر tone ەکانی مێشک دەکرێت لە کاتی گوێگرتنی دوو type ی، دوو ژانرای میوزیکی جیاواز 360 پلە مرۆڤەکە بگۆڕدرێ. کاتێک کە تۆی ئافرەت، تۆی بەکارهێنەر، نامەیەکت بۆ دێ کە نامەیەکی سۆزداری بێ، هەر جۆرە نامەیەک بێت، لەو کاتەدا گوێ لە میوزیک مەگرە، چونکوم دەکرێت ئەم میوزیکە کاری یانی ڕوحێک بە بەری ئەم تێکستەدا بکا و کاریگەریی تەواو لەسەر دڵ و دەروونی تۆ دروست بکا. یانی بۆ نمونە کە نامەیەکت بۆ بێ وا ساز بکا ئێوە مەموزینن یان لەیل و مەجنوونن. یان شیرین و خەسرەو بن بەڵام شتەکە هەرواش نەبێ لە کاتێکدا میوزیکەکەی لێ بە ئەمە تێکستێکی ئاساییە بۆیە کە دەکرێت هەندێکمان نووسینێکمان بۆ دێ بە میوزیکەوە جۆ لێ بگرین حەد زۆر پێ حەساس بین کەس کە مامێشکە تەماشا دەکەین دەڵێن ئای خوا چی ینی گەمژێتێکمان کردووە سیقەمان بەم جۆرە تێکستە کردووە ئەمە کۆتا ئامۆژگاری منە بۆ بەکارهێنەران. دەستەکانت خۆش بێ. زۆر سپاست دەکەم بەڕێزی. زۆر سپاس بۆ بەڕێز کاک دیار سەعدی یاخوا دوور بی لە دەرد و بەڵا و ئێمەش هەر دوور بین. قوربانی تۆم ئامین ئەجمعین لەگەڵ هەموو موسڵماناندا. سەلامەت بی بۆ خۆشەویستی برا گەورەی ئازیزی خۆشەویستی بەڕێزی. بەڵێ ئازیزان دەچینە لای ناوبڕێک و دواتر تەوەری سێیەم پێشکەش ئەکەین. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. لەگەڵ پاکێجەکانی بۆ هەموومان لە کۆڕەک هەموو پێداویستییەکانت لە یەک پاکێجدا بەردەستن، کاتژمێری زیاتر و گێگابایتی زۆرتر. پاکێجەکانی بۆ هەموومان لە کۆڕەک هەفتانە و مانگانەن و پڕن لە گێگابایتی ئینتەرنێت و کاتژمێری پەیوەندیکردن بۆ سەرجەم تۆڕەکان. پاکێجەکان بۆ هەموو هێلەکانی prepaid بەردەستن. بۆ بەشداربوون پەیوەندی بکە بە ئەستێرە 238 پەنجەرە. بۆ هەموومان هەیە. یەکێک لە خواردنەکانی سفرەی کوردی بریانییە، خواردنێکی بەناوبانگ و بەچێژ، جۆری زۆرە و خۆی بە تەنها بێ یا بە تەنهاش نەبێ زۆر خۆشە، بریانی خۆشتر ئەبێت ئەگەر برنجەکەی برنجی مەحموود بێ. برنجی مەحموود. یاریەکە دەستی پێکرد. جا پرسە دەبینینی یاریەکی زۆر خۆشە بە تامینینی. ئەنم و خۆم جپسینینی ماشەڵا ئەڵێ ڕەشەبە. تیپی ئەولا تیپی ئەولایە و ئەملا جپسینی. ئاه ماڵەکەمی سەیری کەن هێرش بەرەکەی نینی. شۆکیان کرد بە خۆراکی تیپی ئەولا ئەزانی ئەبێ وەک من تامی کەی ئینجا ئەزانی. گۆڵ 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 گۆڵە. کە خۆش بوو هەر بژی جپسی نینی. خۆشحاڵین بە بردنەوەی تیپی نینی. جپسی نینی تامێکی لەیاد نەکراو. تۆپ ئارت، تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. وەڵایزان هاوکارانمان لە سلێمانی ئەزمموی باخەوانێکی نمونەییان بۆ تۆمارکردنی بە ناوی کاک سابیر محەممە و باخەوانێکی نمونەیە با لەگەڵ ئێوە بینەری ئەم بڕگە تایبەتە بین. فەرموون. من ناوم سابیر محەممەد ڕەحیمە ناسراوم بە وەستا سابیری عەواڵ چوار ساڵە خەریکی باخداریم و لە خوای گەورە بەزیابێ کە هەر ئیشێ یەکەم لە ماوەیەکی کورتا سەرکەوتووە بم ئێستا لە خوا بەزیابێ ماوەی سێ ساڵە ئەو زانیارەم بەدەست هێناوە من ئەوەی کە خۆم بیکەمەڵیمی خۆمە ئەوەیشی خەڵک بێ وەکو کوردەواری ئەڵێ هونەردز نیم ئەوەی خەڵک بێڵمی خەڵکە من زۆربەی ئەمە لە وڵاتەکانەوە وەرم گرتووە کە لەوان وەرەگرم بە زوانی دایکی خۆمان زوانی کوردی شیرین من خزمەت بەوان یەکەمەوە لەبارەی دار بڕین و مێو بڕین و پەروەردەکردنی دارەکانمانەوە. لە هەمان کاتە من چەند زوانێک ئەزانم وەکو عارەبی، تورکمانی، فارسیش زۆر باشم تیایە، کوردی خۆشمان ئەم چوارزانە زانم و بەرنامەیش هەیە لە فەیسبووک، لە ئەنتەرنێت من ئەوەی کە منێ ڵێم ئەیکاتەوە بە زوانی ئەوان ئەوانیش ئەکەنەوە بە عارەبی بۆ من بەهۆیەوە لە خوا بەزیابێ تا ڕادەیەکی باش سەرکەوتوو بووم لە کارەکانما. بۆ شێوەی دار بڕین، نەمام بڕین، مێو بڕین کە هەتا ئیستا وابزانم زۆربەی میللەتی کوردی ئێمە بەش بێ بەش بووە لەوە. هەوڵم داوە ئیشەڵا سەرکەوتووم و ڕۆژانەیش من بێ بەرامبەر سەردانی هەر کەسێ بێ خزمەتێکم لە هەر دێیەک بێ لە هەر ناحیە و قەزا و شار و شارۆچکەیەک بێ من ئامادەم بێ بەرامبەر ئەچم قوتوویەکی بۆیە بێنێ لەوێ دارەکانی بۆ نیشانەکەم بۆ دارەکانی لەو شوێنا ببڕێ کەی پانزەی یەک پانزەی دوو لەبەرێ باشترین کات کە خوا بۆ ئێمەی دیاری کردووە پانزەی یەک پانزەی دووە چوینکە ئێمە ئەچین نەشتەرگەریەکەین لای دکتۆرە بەڕێزەکان بەنجمان ئەکەن بۆیە ئاگامان لە خۆمان نەبێ داریش پانزەی یەک بۆ پانزەی دوو هەموو درەختێ ئەخەوێ کە خەو گەرای خواردنەکەی هیچ مادەیەکی بەفیڕۆ نادا ئەژینا پێش پانزەی یەک بۆ پانزەی دوو بیبڕی دوای پانزەی دوو بیبڕی ئەو دارە سەمەرەکەی وەک خۆی نیە یانی بەروبوومەکەی وەک خۆی نیە گەشەی وەک خۆی نیە تام و لەزەتی وەک خۆی نیە. لەبارەی ئاو خاکی کوردستانەوە بەڕاستی ئێمە ئاو خاکێکمان هەیە کاکە دانیار بۆ هەموو شتەکان لەوانەیە لە سا سەو زیاتریش بێ بەس ئێمە چیمان هەیە لێرە زانیاریەکەمان کەمە ئەبێ ئێمە زانیاریەکەمان تەواوی کەری بە پیتی خاکەکەمان بێ ئیسە بڕۆ سەیری کە لەو ڕێوە هاتن کە ڕۆشتن و دیقەت بەم زانە چەنەها دۆنم بە سەهداها دۆنم عەرزمان بە بەتاڵی ماوەتەوە ماوەتەوە دەی کاکە بۆ ئێمە نەیکەین بە زەعفەران کە زەعفەران ساڵی یەک جار ئاوی ئەوێ کە بە نرخە وەکو ئاڵتون وەکو زێڕ وەک تەڵا بۆ عەرزەمان بە بەتاڵی بمێنێتەوە با بیکەین بە شتێکی بەپیت عەرزەکانی من بەروبوومی پێ بێن هەتا زوو فریای خۆمان کەوین درەنگە لەبەرئەوە من داواکارم لە هەموو هاوڵاتیان ئێمە بتوانین هەتا خزمەت بە باخداری بکەین بۆی هەم ژینگەمان تەندروستە بێ هەم ئاوهەواکەمان پاکە بێ ژینگەیەکی جوان و لە وڵاتانە بە پێشکەوتتر بین نەک دواکەوتوو گەمە خۆمان هەوڵبین لەوان پێشکەوتترین بەس ماوەتە سەر هەوڵ ماندووبوونی خۆمان کە ئەڵێن وەرزی پاییز کە مانگە کوردیەکەی سارماوزە ئیسە پەڵە تۆزێ دوا کەوتوو 20 ڕۆژێک لە هەموو ساڵێ هەر وا هاتووە دوای پەڵە خوا پانزە ڕۆژ مەجالێکمان ناتێ کە وەک کوردەواری ناوێ جوانە ناوە پێڵێن هاوینەچکۆلە لەو پانزە ڕۆژە ئێمە بتوانین دوای پەڵە ئەرزەکانمان بچێڵین ئەو تۆمەی ئەو گژوگیایەی کە زەرەی بۆ زەویەکانمان هەیە بۆ دار و درەختەکانمان میوەکانمان هەیە. ئەو تۆمەیە لە شەقی عەرزەکانا بۆ پەڵەی یاوە عەرزەکان جووت بۆتەوە و لە ماوەی ئەو پانزە ڕۆژە چەکەرە ئەکات یانی ئەتەقێ کە ئێمە کێڵامان ئەو تۆمەیە وشکەکەین ئەوەی تەقیوە وشک بووە ئەوەیشی ئەگەر مایەوە بڵێن لە سادەی مایەوە کەی بێ بچێڕێ دوای باران بڕان کە عەرز کەشی هاتۆ جارێکی تر زەویەکانمانە کێڵینەوە بۆی ئەو گەرایش کەماوە ئەویش سەوز بۆ ئەیفەوتێنین ئەمە یەک دوو لە هەمان کاتە کە ئێمە ئەم زەوی ئەیکێڵین گەرای بەکتریای مێرۆ زیان بەخشەکانیش کە لەژێر عەرزا خۆیان شاردوینێ سەر عەرز و سەرمای زستان ئەیبا کە وەک وەها فەرموو پێشینان ئەڵێن ئیمساڵ شکور بەفر باریوە دنیا ساردە زەویەکانمان بە پیتە بێ میکرۆبی لە دوورەکەوێتەوە لە هەمان کاتە ئەو میکرۆبانەیش ئەکوژین یەینە سەر سوودێکی تری کێڵانی زەویەکانمان چییە؟ کێڵانی زەویەکانمان خۆری تێ ئەچێ ئەو زەوی ئەو دیو و دیوەکەین ژێری بنەوەی کە ئیمساڵ هەر ئاو بووە و لەوانەیە شێوە بۆگەنێکی کردبێ لە ژێرەوە سەرەوە خۆری تێچووە ئیمساڵ ئێمە هەڵی ئەگێڕینەوە کە هەڵمان گێڕایەوە ئەم بەین بەینی خۆری زستانە و لە هەتا گەینەوە بەهار خۆی وزەیەکی خۆر وەرەگرێت و دیسانەوە زەویەکانمان بە پیتە بێت وتمان دوای کێڵان چیەکەین بۆ باخەکانمان پانزەی یەک پانزەی دوو بێینە سەر بڕینی دارەکانمان ئەبێ دارەکانمان ئەگە بەرگ نەبێ ئەم برادەرە بیبینێ ئەو ناوەڕاستەی کە من کردومە بە هەڵچوو ئەوان پێڵێن عامودی ئەم پەلە عامودیانە ئەبێ نەمێنێ ئەم پەلە عامودیانە ئەبێ نەمێنێ ئەمانە بڕین لە دوای بڕین ئەبێ دەرمانە سوورەی کەین لە دوای دەرمانە سوورە دەرمانێکەیە پێڵێن زەیت ئەبێ دەرمانی زەیت بێنین لەگەڵ دەرمانی قڕکەرە تێکەڵی کەین ئەم دوو دەرمانە کە تێکەڵمان کرد ئەم پەلیدارانە دوای بڕین و دەرمانە سوورەی ئەبێ بە شێوەیەکی جوان بە چواردەورە هەتا یەتە زەویەکە ئەبێ ئێمە بیشۆرین پێی چونکی ئێمە بە چاو نابینین ئەم دەرمانە زەیتە وەکو دایرۆنێک وایە لەم پەلە هەڵکێشابێت هیچ بوونەوەرێکی بێ هەناسە ناژی کە ئەو وەکو لارۆنێ تێ هەڵکێشراو هەرچی مێروو زیان بەخشە بوونەوەرێک ناو ئەم دارە خۆی شاریوەتەوە ئەوە خنکێت بە تایبەتی وەکو کرمی حەفار یانی کرمی بڕێنەر ئەوانە گەراکانیشمان بۆ لەناوە بات بەس ئەم دەرمانە زەیتە کە لەگەڵ قڕکەرە تێکەڵاوەکەین بۆ ئەم دارانە نابێ وەک پرتەقاڵ زەیتون هەنگی دنیا یانی هەمیشە سەوزەکان نابێ بیکەین لەبەرو ئەی سوتێنێ ئەمجا ئەم دەرمانە سوودی چییە لە هەمان کاتا ئەم دەرمانە قڕکەرە کە لەگەڵ زەیتەکە کردمان ئەم زەیتە ئەم دارەی تۆ ئیسە کردوتە بڵێن پانزەی یەک بۆ پانزەی دوو ئەگەر قەیسی خەڵک یان قۆخ و هەرمەی خەڵک لە یەکی سێ گوڵ بکا هی تۆ پانزەی سێ گوڵەکە ئەگەر کەشوا جێگیر نەبێ هی تۆ لە پانزەی سێ گوڵکە هی خەڵک هی تۆ لە یەکی چوار گوڵەکە پانزە ڕۆژ دوایە خابوومان بۆ بۆی لە تەرزە و ئافات و خراپە بیپارێزێ بەروبوومەکانمان کاکە دانیار گیان بۆ نمونە ئێمە لە دارە نابێ لە خۆمان هەڵی پەچین بەبێ زانستی ئەمە ئەبڕین سەیری کە ئەم دوگمەیە ئەگە بێنێت پێشەوە برادەر ئەم دوگمەیە کە پانە ئەمە بەریتیا نییە ئەمە دوگمەی گەڵایە لێرە دوو سێ قەیسی تایە ئێمە با نین لە بەر دوو سێ قەیسی زیان بگەین بەم هەموو قەیسیە ئەبا فێر بێ و خەڵکی ئێمە کامە دوگمەی بەرە ئەم دوگمانە هەکە لە شەکریە نوکەکەی تیژە خڕە ئەوە دوگمەی بەرە با ئێمە هەر لە ئیسۆ بزانین فێر بین کامە دوگمەی گەڵایە کامە دوگمەی بەرە ئەمە دوگمەی بەرە ئەها ئەم دارەی زبر کردووە لە بەرچاو تا پێڵن گرناڵە ها چۆنە ئەم پەلە ئەمە هەمووی قەیسی تایە ئەم پەلە قەیسی تایە ئەمە تیایەتی ئەوە تیایەتی ئەمە تیا نییە ئەمە تیا نییە ئەگە ئێمە واز لەمە بێنین ئەمانە گەشە بکەن ئەم ئاو خواردنە هەر وەکو مزەخەیەک بیرکەینەوە ئەوەتە مزەخەیە بۆ دە قات ئاو هەڵنا بۆ شەش هەڵیا ئەمە کە لای خوارەوە من ناوە من ناوە دژبەر یعنی ئەمە دژبەرە لە عەرەبی پێڵن سەرەتان من کردومە بە دژبەر ئەم بکردمە بە کوردی ئەمە لێرە ئاو خواردن سەرف کا و ئەم گەڵا وەز بە قەوەت کات ئەوێ زەعیفە بێ ئەوە هەمووی ئەوەرێ قەیسەیەکی بێتام و وردەڵی لە دوایی شاڵێ وەڵا هەور بردی کاکە هەور نەیبرد نەزانی خۆمان بردی هاڵە وەرەڵ هەور بردێ ئەمە یەک دوو من کاڵێم ئیسە مەیبڕن ئەم دارە با بە چڕی بمێنێتەوە کە بە چڕی بوو سەرما نایبا وەکو چەند کەسێ باوشیان بێگا کردبێ لە شەوێکی زستانە ئەوە لە جوڵەجارێکشە جا بورن من بە شتەکان ئەکەم و بە کوردی کوردی بڵاوەکەم داوای بنتان یەکەم بە ڤیدۆڵم جوڵەجار لە جوڵەجارەکانی تریشا باسم کردووە کەروێشک بۆ پێڵن هەزارەیەکە. شەو لەناو سەرما ناو بەفرا نامێنێتەوە بە دایم ڕائەکا یەتەوە ڕوا بۆ بۆ ئەوەی خوێنی ئیشکا و وزە و تاقەی گەرمی هەبێ ئەم دارانەی ئێمەش ئەم پەلانە هە ناسکن بە بچوکترین هەوا ئەجوڵێن کە جوڵا وزەی گەرمی تێت ئەمە سەرما نایبا بەس ئێوە بێنی پێش پانزەی یەک کە سەرما بەڕێوەیە لە مانگی دوانزە مانگی یانزە ئەچن ئەمانە ئەبڕن ئەم دارە ڕەقە ئەمێنێتەوە ئەمە با نایجوڵێنێ بۆیە سەرمای با هیوادارم ئێمە پانزەی یەک هەتا پانزی و دوو دارەکانمان نەبڕین دیسان دووبارەیە کەمەوە بۆ ئەوەی کە سەرما نەیان بە ئەگەر زانیشتان سەرمایەکی زۆر گەورە بەڕێوە لە ڕێی کەشواوە ئەتوانن ئێوە ناو باخەکانتانە لە چەند شوێنێکە ئاگر کەنەوە با دووکەڵی هەبێ من ناڵم تایە بسووتێنن شتێک بێ کە دووکەڵی هەبێ دووکەڵ هەر شوێنێک هەبێ دەرختەکانمان سەرما نایبەسێ تاکید بن ئەپارێزرێ. با باسێکی هەرمێش بکەین بۆ باخدار و جووتیارە بەڕێزەکانمان کە هەرمێ شێوەی هەرمێ بڕینەکەی چۆنە؟ هەرمێ دوو جۆرمان هەیە هەرمێمان هەیە هاوینەیە هاوین پێگا لەگەڵ قەیسی و شتی وا ئەوە پێڵێن هاوینە ئەمەش دوو شتی پێڵێن هەرمێ شاهی پیکە پێڵن مەلیکە بە عەرەبی یان پێڵن هەرمێ گوڵاوی هەرمێیەکی گەورەیە ئەم هەرمێ گوڵاوێ ئەبێ بە دایم ئێمە مەلیکی بۆ بێڵینەوە ئیمساڵ بڵێن لەم پەڵە یەک دانە هەڵچوو بۆ بێڵینەوە وەکو پێڵە عامودی ساڵێتر لەمە بڕیمان ئەبێ لە پەلێترا عامودیەکی بۆ بێڵینەوە ئەگەر ئەو عامودیەی نەبێ کەمبەر ئەبێ ئەمە ئوسلوبی خوا خۆی وای پێ بەخشیوە ئێمە ئیمساڵ چۆنی بڕێم هەرمێ بزانین کامە بەری تایە ئەمە ئەبێ لێکەینەوە هەموو درەختەکانمان ئەبێ ئێمە ناوەڕاست لێکەینەوە ها بڕیمەتەوە بڵین پێرار ساڵ ئەمە هەڵی یاوەتەوە ئەم دوانە لێکەینەوە یعنی درەختەکانمان هەمووی بەعام ئەبێ کاسی بێ شێوەی سولاحیە پەرداخ چۆن ناوی ئەنێن ئەبێ ئاوها بێ لەبەرچی ئەبێ خۆر بێتە ناوی ئەبێ ئۆکسجین هەڵمژێت هەوا هەڵمژێ هەموو دارێ ئەڵێ ئۆکسجینی پێنج کەسە بەخشێ لامان کاتە ئۆکسجینی پێنج کەسیشی پێویستە بیپاڵێوێ ئەم دارانە کە ئەڵێم بۆچی ئەمانە ببڕین با ئێمە لە باتی 200 هەرمێ بگرێ کە بێتامە کە وردەڵێ با ئێمە 100 هەرمێمان باتێ کە گەورە بێ ئیشەڵا توان لە کاتی قەیسیا سەردان کەن پشت بەخوای گەورە قەیسیەکانی من کەمیان بچێ بەناو پەرداخە هەنجیری من ئیمساڵ نا سەرما بردی بە دوانزەی کیلۆیەکە هەنجیری ئاسایی من ئەوانە هەموو بە جوڵەژاڕ و بە وێنە هەمە بە بەڵگە. تەلەفونیان کردووە ئەڵێ کاکە گیان ئێمە ناو باخەکەمان ئەگەر ئاژەڵی تێکەین خراپ نییە؟ وتم ئەگەر دارەکانتان ورد نییە و دەمی ئاژەڵ پێی ناگا قەینا بۆچی؟ ئەڵێ ئەمەنە گژ و گیای تیایە لە هەنجیر و قەیسەکانمان زیاتر بەرزەوە بۆ یانی گژ و گیاکەی یانی ئەمەنە هیمالی کردووە بەڕێزە جا من داواکارم لە جاتی گژوگیا و دارەکانمان بفەوتێنین ئەی بۆ نەیکەین بەم شریکە جوانە سەیری کەن ئەوەتە هەر ئەم شریکە زۆر بەرهەمی جوانماناتێ بڕوا بێ لە کاتی هاوین و بەهارە وەرە ئێرە خەڵک وازان من دە هەنگم هەیە من هەنگم نییە هەمووی هەنگی خەڵکی یەن ئیسفادە لە گوڵەکانێکە ناوەتە بەردەوامی سش گوڵی هەیە سەیرکە ئەوە هەمووی گوڵە ئێمە با ژێر درەختەکانمان بکەین بە شریک ئەم شریکە چیمان بۆ ئەکا یەک ئاومان کەمەوێ دوو زەویەکەمان بۆ سەوز پۆشەکە ڕادەی شێمان بۆ زیاکە ئەم شریکە نایڵێ ئەم خۆرە بە گەرمی با بە قەی ئەم دارە قەی ئەم دارە بسووتێنێ کە قەی ئەم دارە گەرم بوو یان سووتا ئەمە خواردنی باش نایڵێ بچێ بۆ سەرەوە بەس کە ئەم ئەرزە فێنک بوو ئەمە خواردنی باشە با بۆ سەرەوە ئەمیش لە هەمان کاتە تاوکەری شریکەکە بێ سێبەرە کاتۆر شریکەکە بۆمان جا ئەمە من ئیمساڵ بێت تر دار ئاو نام بەس شریک ئاوم ئەم شریکە ئەم جۆرە سۆندەیەمان هەیە بۆ بۆرە با پیشانی بینەرانی بەم چون تازە پێویستمانی ئێلایە بین ئەمە سۆندەیەکی قایشیە هەرزانیشە هەزار مەتری بە 25 هزارە ئەمە تیانە هەر دە سانتین و کونێکی تایە هەیشە 20 و کونێکە هەیە سی و کونێ هەیە چل کونێ هەتاک و هەیە 50 سانتین و کونێکی تایە بەس ئێمە دە سانتینەکە بکڕین دە سانتین و کونێکە کە ناو باخەکەمان پڕ بووەوە ئێمە ئەو تەنکیەکە 25 بەرمیل ئاوەگرێ بەشی هەموو باخەکەمان ئەکا بەس ئیسەوە بەشی یەک سەعاتی باخەکە ناکا گەر بەو بەلوعانە ئاو بەین ئا بۆ بەلوعانە بۆ ئێمە یەنینی چیەکەین ئەیکەین بە شلیک هەموو ڕیزە شلیکێک کە ئینێژین یەکی 20 سانتیم بینێ بێ شلیکەکانمان بە تەنافێکی جوان دانین دوایی ئەم قایشەی بۆ ڕاکێشین هەموو ڕۆژێ سێ سەعات ئاو کەینە بنی ئەمە لە قەترەیش کەمترە یعنی ئێمە توانین دۆنی زەوی بە 25 بەرمیل ئاو بەین دارەکانمان هەموو شتەکانیشمان بۆنی ئەو ئاوخوا. ئیتر پێویست ناکە لەم بێ خوانەخواستە وشکە ساڵی و بێ ئاویە بۆ ئاوی زۆر بە فیڕۆ بین بۆ ژیای زۆرمان بۆ سەوز بێ با لە باتی ئەو جیا ئێمە داهاتمان هەبێ کە ئەمە داهاتی زۆر چاکە خوا بە ئێمە بەخشیوە ئەمەش داری شلیکە هەر لەو شلیکە ژیایە کە کردومان ناو باخەکە لەوە دارەکەیمان هەیە هەم شلیکە 73 نەوعە ئەبێت تۆ دەرەجەیەکەی هەبێ عەسڵەکەی بۆی هەمیشە بەرێ بۆ بگرێ ئەمەش ئەگەر من خوانەخواستە بماوردایەت دەستی خەڵکم بڕیا هەر ئەمە پارم توانی بایی دە ملیۆن پانزە ملیۆن فرۆشم هەمووی داوانەکە نەمامیان ساز دارتێنێ وتم هەتا ئەمەی خۆم بەر نەگرێ لە ساس وەک ئەو هەنجیرانە پەل ڕەگی نەکەم نایەم بە خەڵک چونکی ئابڕوو گەورەترین سەرمایەی ئینسانە وەرە پێشەوە سەیری کە ها گوڵی کردووە لە خوا بەزیابێ ئیمساڵ بەرەگرێ ئەوەتا ها بە هێشوو گوڵی کردووە ئەمە شلیکی دارە بەڵێ بۆ نمونە باچین ئێرەوە ئەمە بەشێکی باخەکەیە ئەمەی ئەمە وەختی خۆی من کە ئەم باخەم کڕی ئەم شریکە مەترێ بە مەترێک بوو لە دوکانێکی بشکۆلان مەترێ بە مەترێ هەوە ساڵ نەمزانی حەوە زەردانم لێ فرۆشت نەمزانی پێویست وەکۆی بیرم نەکردەوە باخەکەم ئیسە لەخوا بەزێ باخەکەم کە دووەنمێکە یانی هەمووی 300 مەتری ماوە کە نیکەم بە شریک چوین بۆ تۆ ئەبێ مانگی دوو بیگوێزیت و تەنکی کەی هەموو ساڵێ ئەبێ تەنکی کەی تەنکیە گەنی بۆ کوێ ئەیگوێزینەوە بۆ ئەو شوێنەی کە شریک نییە ئەگەر شوێنیشمان نەما ئەتوانی بیفرۆشی کاکە دانی 500 نارەکە خوا نەیبڕێ ئەوە لە هەزارانە نییە لە سەد هەزارانیشایە یانی هەم شریکەکەی تۆ فەرنگەکەی داهاتێکی باشە بۆ هەم شەتڵەکەی داهاتێکی باشە ئیسە من ئیمساڵ ئەم دارانە هیچیم ئاو نەداوە پاریش ئاوم نەداوە ئەمانە بەس شریکم ئاو داوە چونی بۆ پڕ بۆتەوە تازە پێویستی بە ئاوی بەلوعەنی بکەین ژێریان بە ئاوی جۆگە من دوو ساڵیش بوو بەرە ئاوی جۆگەم بڕیوە لەبەر ئاوی جۆگە پیسە چونکی خوا لە قورئانا فەرمێ دارەکانی بەهەشت کە ئاو بە ژێرا ڕوا ئاوەکەی پاکە لە شوێنە ترا پێی فەرمووین بەداخەوە ئەمە گلەیەکە لە مامۆستایانی بەڕێزەکان یەکەم هەتا ئیسە فەرزەکانیان بە ئێمە نەوتوە بەس سونەتەکان من سونەتیش ئەخەمە سەر چاوم بەس ئەگە باسی دار بەرزیان بۆ ئێمە کردایە بێ تا قسەی خوا قورعان فەرزە خوا فەرموویەتی دارەکانی بەهەشت بەرز نییە دارەکانی بەهەشت لە شوێن ترا فەرمی بە دانیشتنوان لێ یەکەیتەوە لە شوێن ترا فەرمی پەلی شۆڕە ئەگە ئەمانە بێم وتە ئێمە لە باو باپیرمان دارمان بە نزمی هاتوو منەوە بە دوو مەرحەلە بە دوو ساڵ ئمجا و دارم نزمەوە کردووە لە هەموو وڵاتەکانە کە تۆ نەمامی ئەنێژیت دوای ناشتن ئاوا لە پاڵیا ئەژنۆت دائەنێی ستانداری نێودەڵەتی لە ڕێژی ئەژنۆا تۆ ئەبێ نەمامەکەی ببڕی کە پانزەیەک پانزەی دوو ئەم نەمامە بڕی ئیمساڵ هاتەوە چەناوە وەچەکە هەتا شەست سانتی ناڵی وەچی پێوە بێ لە دوای شەست سانتینەوە چەند وەچی بوو کێشەی نییە هەکەوینە ساڵی ئایندە بۆ پانزەیەک پانزەی دوو ئەو وەختە لەم وڵاتە گەرمە سێری خۆمانە سێ وەچی بۆ بێڵینەوە بەم شێوەیە یەکێ لای خۆرهەڵاتۆ یەکێ لای قیبلە یەکێ لای خۆراوا ئەم سێ کوچکەی بۆ ێڵینەوە ئەبێ ناوی ئەم دارە چۆڵ بێ وەکو ئا ئەوەی کە بڕاوە. بەڕێزەکەم بۆ نمونە بێینە سەر باری پاراستنی بەروبوومی درەختەکانمان بە تایبەتی هەنجیر هەنجیرەکەمە کە وەختێ پێگات ڕێزم هەیە بۆ بینەران مێشولەیەکی قاوەیی لەم وڵاتە پەیا بووە ئەم مێشولە عیب نەبێ لە کونی هەنجیرەکەوە چێتە ناوە پرێ کار لە کەرم ئەو کرمە زۆر بۆنێکی پیسی هەیە بڕواتان بێ من هەوەڵ ساڵ پێشەوەی ئەم دەرمانی مێشولەیە دروستکەم 365 کیلۆ هەنجیرم سووتانووە من دوو ساڵە کە ئەمەم داناوە نیو کیلۆم فڕێ نەداوە ئەو سەکۆیە کە دوایی بینن لەسەر ئەو سەکۆیە هیوایەتمان بۆ یەک جار نان بخۆین لە تاو مێشولە نەمانتوان لە ژێر دووم بەریدە و سێ پەنکا نەمانتوانی نان بخۆین مێشولە نەهێشتووە ئیسە بە بێ هیچ شتێک لەسەر ئەو سەکوە لە هاوینا تەخت خۆمان خێزانی لێ خەوین هیچ مێشولەیەک نەماوە بۆ ئەم دەرمانەی کە من دروستم کردووە بە یانزە مانگ دروستم کردووە لەسەر چیشەوە بیرۆکەم بۆ هات دوو وڵات دروستیەکە لە هەموو جیهانە بەلجیکا و هیندستان بەرجیشەکە زۆر گرانە لیتری بە 75 دۆلار وەک ئەڵێن ئەگاتە تاران ئەوە بۆ کەس ناکڕێت ئەوەی تری هیندستانیەکە من بە دوای پێش دوو ساڵم پێش کە بۆیان هێنام بە حاڵێکی زۆر زۆر هیلاکەت دەسم کەوت کە دەسم کەوت هەتا مەرزی باشماخ کە خۆشم چووم هێنامە لیتری 25 هزار کەوتووە لەسەرم جار بۆیە بیرم کردەوە خوا ئەو زانیاری پێ بەخشیم خۆم دەرمانەکەم دروست کردووە کە لە 23 مادە پێگێت دەرمانەکەم دروست کردووە ئەم دەرمانە چییە کارەکەی بۆنی مێشولەی نێری لێت مێشولە وەکو چۆن ئەڵێن هەنگ بە هەنگانێک شاژنێکی هەیە ئەمان گروپیان هەیە وەکو باسێکن ئەوانەی کشارەزایان هەیە لەبارەی مەگەزەکانەوە گروپی یان هەیە لە 5000 تا 500 هزار مێشولە یەک نێریان هەیە. ئەمە من دروستم بۆنی مێشولە نێرە عامەکەی لێت ئەمانە کە بۆنەکەن یەکسەر یەن لێرەوە ئەچنە ناوە لەم مەمکە مژەوە ئیسەش تایەتی ئەچنە ناوە دوایی ئەمە لە ناوە بەرزە تایە ئەنووسن بەم دەورۆ ئەقلیان بۆ ناشکێ بەم ئەمە کونا بێنە دەرەوە ئەقلیان ما ناشکێ جا من ئەم زانیاریم لە برادەری وەرگرت بەس بۆیە زەردکردنەکەی هی خۆمە لە ئینارەی سەر جادەکانەوە وەرم گرت ئەم گوڵە پێشکەتیەکەمەوە بە لایت ئاو ماشەوێکیان لایتەکەم مێشولێتی ئاڵا بوو وتم وا باشە با لایتی گوڵەپێکیشی تێکەم من بە هاوینە هەرزانیشە بۆ ئەم دوانمە زەویە من سێ تۆپم بۆ کڕیوە بایی سی هەزارە wire لە گوڵیپی لیدی یەک واتیمان هەیە کە تێیەکەی ئەو زەردە لەگەڵ گوڵەپە شیریەکە وەنەوشەیی دەرەکەوێ مێش و لەوەی کە لە دوورێ بۆین نەکردووە کە ئەو وەنەوشەیە دینی یەت کە هاتیە نزیک بۆ بۆنی کرد ئەچێتە ناوی ئەوەی سە پیشانیشتان ئەین کە بزانن بە ملیۆنەها ئە ئەو ڕەشەی خوارە ئەو دوو پەنجە قەوێتی هەموو مێشولەیە ئەوە ئیمساڵیش دەرمانەکەی من expire نابێ ئەوانە دوای دە ڕۆژ expire ئەبێ من لە پارۆ ئەم بەهارە یەک جارم تێ کردۆتەوە هەتا ئیسە expire نەبوو ئەوەتە ئیسەیش بە چای خۆتانی بین مێش و مێشولەی زینوی تایە فەرموو فەرموو خزمەتتان باسی بۆ لە هەنجیرەکان بەڕێزان کاکە دانیار گیان سەیری کە ئەمە خوا ئێمە نمونەیەکی فێر کرد بەو سەرمای پارستانە کە دار نەبڕین لە خۆمانەوە سەیری کە ئەم دارە چەند پەلەکەی چەند مەترە بێ بەلای کەمە دوو مەترە بێ بۆ ئەمە پار لەسەر کۆتەرۆ سەرما بردی هەمووی ئەبێ ئێمە نمونەی وەرگین نین ئەم پەلە ببڕین ئەم پەلەمان بڕی پەلی دوو مەتری تر لیات کەی هەنجیرمان بۆ کرێ مانگی هەشت و نۆ ئەوەتە ئیسە هەنجیرەکەی پێ نەگەی و بۆی پێ نەگەیەنرا و سەرما هات بەسەریا و هەمووی بوو بە زەرەر بەسەر ئێمەوە و بەسەر خۆشیەوە ئەگەر ئێمە بێین بە زانستی بیبڕین وەکۆ من کە بڕیومە پێش سەرماکە ئەو وەختە ئەمە ئاوا گەی بۆ بەیەک ئەم هەنجیرە و هەنجیرەکەی پشتی جەناب گەی بۆ بەیەک ئەوە سەرما وا دووری خستێتەوە ئەوەتا هەمووی بە شێوەی زانستی ها بڕاوە ئیسا بێ ئیمساڵ ئێمە کوێ بڕین و دیسان ئەمانە نابرین تازە دەست لەمانە ناین چواردەور دەستی لێ ناین بەس کوێ ئەمە ئەبرین ئەم هەڵچوانە ئەمە ئەبرین ئەمە ئەبرین ئەم کۆنەیشی پێوە ئەبرین ئەمەش ئەبرین لەبەرێ نابێ ئەبێ کاسی بێ ئەم دارێمە بۆ بۆ ئەوەی کەپری بێ من چەتریم کردەوە بە کەپری ئەبێتر دارمان کەپری بێ بەس بە تایبەتی ئەبێ هەنجیر ئیلا لە سەتا سەد ئەبێ دەرمانی سووری بکەین لەبەر هەنجیر ناوی کلۆرە ئەها کونی تیایە ئەگە دەرمانە سوورە نەکرێت لێوە ئاو ئەچێتە ناوی ئەی ڕزێنێ من بۆ تەجروبە کە خۆم نەم کردووە دارم هەبووە هەفتا سانتی ئاو چێتە خوارم ناوی ڕزانوێتی با بێنە سەر باری هەنار بێنە ئێرە کاکە ژیان بۆی ئەمە دژبەری زۆر پێوەی با شارەزایی پیاکەین سەیریکەن هەناری من نەمێشتووە لە دوو ئەمە زۆر بوو هەژک بوو لە هەوڵەوە کە منم باخم کڕیوە هەمووم کردووەتەوە بە دوو پەل یان بە سێ پەل بە دوو پەل یان بە سێ پەل ئەها لە ڕێکی شانی خۆم بەرزتر نییە با هەنارەکانمان پەلی شۆڕ بێ ئەم هەنارانە ئەمە دژبەرە سەیری کەن ئا ئەم لاقە ئا ئەم لقە لووسە کە زەردە ئەمانە دژبەرن ئەمانە دژی بەرەکەن ئەمانە بێن پانزەی پانزەی دوو لێ بکەینەوە ئەمجا هەنار ئاودانی چۆنە هەنار کە ئیسە هەرچی ئاوێتە ژێری کێشەمان نییە دوای باران بڕان ئەبێ هەنار ئاو نەدەین هەنار وەکو هیچ میوەیەک کە خوا دروستی کردووە هەنار تەبیعەتێکی خۆی هەیە هەرچی میوەی ئێمە بە دەنک بینێژین دوای بێ پەیوەندی کەینەوە مەتروبەی کەین هەنار وانیە هەر دەنکێ بنێژی ئەو هەنارە دەرەچێتەوە بۆ هەنار خوا وا دروستی کردووە ئا لێرە سێ و چوار گوڵمان بۆ کا بە پاڵی یەکەوە ئەم سێ و چوار گوڵە یەکێکی نێرە ئەوانی تری مێیە کە هەنارەکە جووتبوونی کرد نێرەکە ئەوەرێ ئەگە بێت و ئاوی بێن مێیەکەش ئەوەرێنین ئەو وەختە چەند هەنارێک بەم سەرچڵەوە ئەمێنێتەوە ئاوی پێ نەگەیوە ناوەرێت لە پایزا بچکۆلەیە خۆر لێی یاوە بۆ خۆی کە سەرما لێیا شەقە باو هیچ مادەیەکی تیانی هەناری گەورەمان دەست ناکەوێت با ئێمە کەی وەختی ئاوی بین لە سا 85 بۆ 90 هەنارەکانمان وەکو هەڵماتە شوشە خڕ بوو بێ کە گوڵەکە بوو بە هەنار لە سا 85 بۆ 90 ئەو وەختە ئێمە ئاوێ دێنین تۆ هەقت نەبێ عەرزەکە شەقی بردووە و عەرزەکە وشک بردووە کێشەی تۆ نییە کەی هەنارەکەت. لە هەر شوێنێکەی ئەمە کە خوا داناوە بۆ ئێمە لە بەستەڵۆکەکانی ڕووسیاوە هەتا ئەگاتە ئەفریقا گەرمە شوێرەکان ئیسە بۆ نمونە لەوانایە لای ئێمە مانگی شەش هەنار گوڵ بکا لە ئەفریقیا مانگی پێنج گوڵ بکا لە ڕووسیا مانگی حەوت گوڵ بکا خوا ئەمەی بۆ ئێمە داناو هەقی بەسەر کات و شوێن و وڵاتەکانەوە نییە تۆ وەختێ دارەکە ئاوەدەی ئەبێ لە سا 85 بۆ 90 گوڵەکەی خڕ بوو بێ وەک هەڵماتە شووشە ئەو وەختە ئاوێدەی ئەنجا من ئەم باخەی خۆم لە چلەی هاوینە هەشت ڕۆژ جارێ ئاوم داون لە چلەی هاوینە هەشت ڕۆژ جارێ پێش چلە دە ڕۆژ جارێ پاییز پانزە ڕۆژ جارێ ئاوم داون چویژی ئاو بەر ئەوەرێنێ ئاو زەرەر ئەدا لە شتەکانمان بە تایبەتی هەنجیر و هەنجیری ڕەشمان هەیە ئەو هەنجیرە ڕەشە ئاوی زۆربەی هەمووی تەقی ئا ئاوایە کاڵا بێتەوە ئەنجا بێنە سەر بەروبوومی هەنار لە جوڵەژاڕەکانی خۆشمە لە پەیجەکە زۆر باسم کردووە ئەمە بۆ هاوڵاتیانە نەکەر بۆ باخدارەکان نە بۆ جوتیرەکان داوام لەسەر چی شاو بەخیاڵمە ببورە تۆ زیرێشخانی شەبێ برادەر لە فەیسبوک بڵاوی کردبووە ئەڵێ وەڵی پێنج مناڵم هەیە خۆم و خێزانم کرێچیم 2000 شت برداومە بە هەنارە ناوەکەی سپی خەڵەتانیمان زۆر دوعاکە ئێتر من هەر پار ساڵ لەسەرەوە جوڵەجارێکم تۆمار کرد کاکە گیان ئەو هەنارە سێ هەنارم بۆ شکانون ئەوەی کە گوڵەکەی ئاوا جووتە ئەم گوڵە ئەڵێم نەگەیوە پێش کە بۆیە شکێنم نەگەی ئەڵێم لە سا سە سپیە سپیە ئەوەی کە لە سا 50 کراوەتەوە پێم وتون لە سا 50 کراوەتەوە ئەم هەنارە لە سا 50 گەیوە کە شکانومە لە بەرچاویان ڕێک وایە ئەوەی وەک ئەمە لە سا سە کە کراوەتەوە گوڵەکەی ئەوە لە سا سە گەیوە ئێوە نازانن کاکە گیان هەنار خۆ بۆ نیە سوور بێ کە سووریش بێ گەر نەگەیبوو ئەو گوڵەی نەکرابۆ یانی خوا پێی فەرمووین ئەو گوڵە کە نەکرایەوە نیشانەوە یانی ئەو هەنارە کامڵ نەبووە ئیسا سەیر کەن ئەوە بازانەوە لە سا سە و شەنارەکەی ناوێتی بێنە سەر باسێک بۆ پەڕڕەک پەڕڕەکردن ئەمە پەڕڕەکە کردومانی هەنجیرە هەنجیر لە مانگی پێنج بەدواوە لەم وڵاتی خۆمان ئەتوانی بیکەی کە لە ماوەی 32 ڕۆژ بۆ 35 ڕۆژ لە بنا ئەیبڕی پڕە لە ڕەگ ئەگەر لە دوای مانگی پێ شەش و حەوت کردمان ئێرە وڵاتەکەمان گەرمە ئەبێ ئێمە چی بکەین ئەم پەڕەگە کە وەکو پێم وتون لە جوڵەجاڕەکانی خۆما ئاوا پێ سانتین پێسەکەی لەکەیت و جوانی کڕێنی ئەبێ ئاوبەر لەو بەرەو بۆ ئەم بەرە نەمێنێ ئەمجایانیتی تۆزێ هەنگوینی ئەسلی لێ ئەدەی هۆرمۆنی بۆ زیاکەی ئەمجایانیتی بتمۆس ئەشێری جوان نابێ هەوای تێبێ کەیتە ناو پەنجینێکەوە بۆ تەشبینێ بە گونکە هەویر ئمجا پەنجینەکە شەقەکەی ئەیکەین بەسەر برینەکە یەنینی چیەکەین ڤاڵکونمان هەیە سەر زەڵاتە ئەم ڤاڵکونە 23 جار تێ ئەپێچین بۆی کە بە پەتەکە تونمان کرد ئەگەر پەنجینەکە خۆی بێ تەقێ ئەو ڤاڵکونە ناڵێ بتەقێ جا ئێوە وازان تیپە زۆر برادەر پرسیارەکە ئەوە تیپ نییە ڤاڵکۆنێکە 50 سانتیم پانیەکەیتی من دە سانتیم دە سانتیم بڕیومە وەک تیپم لێ کردووە لە دوایەوە ئەم جانین ڕۆژنامەی تێ ئاڵێنین ئەم ڕۆژنامەیە بۆ بۆی کە ئەم سیمی ماسی برژانەمان تیا ئاڵان ئەمە خۆرەکە گێڕێتەوە بەس لە هەمان کاتی دیو ناوی گەرمە بێ کە گەرم بوو ئەو ڕەگە ناسکە کە کا سپیە دوای سپی زەرد دەبێت دوای قاوەیی و ڕەشە بێ ئینجا بڕێت ئە بۆ ئەو ڕەگە نەسووتێنێ ئێمە ئەو ڕۆژنامەی تیاڵین ئینجا ئەم سیمەی تیاڵین ئەگەر شوێنەکەمان گەرم بوو لە هاوینا بوو لە چلا بوو ئەبێ بچی بکەین ئەمە سەرنجی ڤێتەنەریە سەرنجە ئەمە 50 سیسیە ئەم دەرزیش هەر هی گوانی مانگایە لای دوکانی ڤێتەنەری بەڕێزەکان هەیە ئەگەر دەستان کەوێ ئەمە بکڕن کە دوو کونی تیایە ها ئەوە کونێک لەم ڕووەوەیە ئەویش کونێتر لەو ڕووەوەیە بۆ بۆی کە ئاوا ئاوەکەمان کردە ناوی بۆی زیاتر بە هەردوو لا پەخشی کاتەوە گە یەک کون بێ بە یەک لا پەخشی کاتەوە جا من لە هەوڵە بە دەرزی مرۆڤ ئەم کرد کە ها دەرزیان لە خۆیان ئەمەی پڕە بوو لە بتمۆزە گیرا ناکرا ئیشەکە ئیستا سەیر کەن ئا بەم جۆرەیە ئیستا من پێویستی نییە بەس من لەبەر خاتری خوا و ئێوە ئەم دەرزیەی لێم زەرەریشی نییە بۆ ئەوەی ئاوی تێکەم بزان چوێنەکەن ئەمە توان لە هاوینە پ ڕۆژ جارێ هەموو دانەیەکمان بێنی 50 سیسی ئاوی تێکەین بەم جۆرە کە زۆربەی وڵاتەکان ئەڵێ هاوارمانە نازانین چۆن ئاوی تێکەین بیکەین و هەوای تێچێ بەزم ئەم کردووە لە خوا بەزیابێ هەواشی تێ ناچێ و سەرکەوتوو بژم لە کارەکانما. ئا هەموو شتەکانم پێچاوە ببورن ئەو نەمامانەی ئەگەر دڵتان نەهات بەرز بوو من ئەمە خێزانم نەیە ژەروتی تخوا مەی بڕەوتمە بە لە ڕێکی ئەژنۆ ببڕێوتی نا من حەز ناکەم مەجبور چیم کردو هەتا بن گەڵاکە پێچاومە بۆی خۆر لێی نا. بەڕێزان ئەڵێن ئێمە مێوە نێژین ساڵێ 50 سانتیم بۆ 6 سانتیم یادی مەتر زیاکە. دەی بە چاوی خۆتان ببینن من ئەم مێوە دە سانتیم وەها پەیوەندم کردووە ئەمە بیسودووی دوو بیسودووی دووی 2022 من ئەمە دە سانتینە پەیوەندم کردووە ئەوەتە ترێشی گرتووە چەند بۆڵە تریشی پێوە بوو مناڵ لێیان کردوێتەوە سەیری کە بزان چەند مەتر هاتووە زیاتر لە هەشت مەتر درێژ بووە بە بە چەندێک لە مانگی دوو کە بووە بۆ مانگی بڵێن دە بە هەشت مانگ نزیکە هەشت مەتر درێژ بووە ئەمە گەشەکردنەکەی لە چیا بەڕێزەکەم بابین ئێمە فێربین ئەو بەڕێزانەی کە ئەچن مێوە نێژن یان پەیوەندیەکەن ئەچن لە عەرزەکە ئەم پەتا بەسن بە ساقی مێوەکە خۆیەوە ئەم بایە کە هاتوچۆی کرد بەمە بەمە ئەمە بە ساقک بە بنەکەی خۆیەوە بۆ ئەو ڕەگە ئەجوڵێنێ ئەمە نا ئەمە داری کۆنە دارە وردەکان لە مامی تازەکەی نێژن پەتەکە مەبەسن بە خۆیەوە بۆ سەر کەپرەکە ئەی بەسن بە خۆیەوە ئەیجوڵێنێ نایەڵێ ڕۆژانە ئەو ڕەگەکە ئەو ڕەگەکەی قرتێنێ ئەبێ لە دووری بنی مێوەکەمان دارێ بچەقێنین ئەو پەتە بەسین بە دارەکەوە دارەکە بین بۆ سەر کەپرە پەتەکە بین بۆ سەر کەپرەکە دوایی کە ئەمە 50 60 سانتی زیا بۆی خینە سەر پەتەکە خۆی پەتەکە قە بە پەتەکەکە ها خۆی خۆی تیاڵێنە بەڕێزەکانم ئەوەتە ببینن ئەنجامە بە چی ئەمە پەرەمان پیاوە ئێمە نابێ گەڵای لێکەینەوە چوین گەڵا هەم سەتەلایتێکە وزەی خۆر وەرەگرێ بۆم دارە دوو ئەم ساقە لە خۆر ئەپارێزێ ئێمە بێ وەچەکان لێکەینەوە لە بن هەر گەڵایەک وەچێکا لێکەینەوە بن گەڵایەک وەچێکا بەس وەچە سەرەتایەکەی خۆی ئەڵینەوە بۆی خێرا بڕوا بۆ شوێنی مە بەسمانە ئەنجا هەتا پێشتان نەکرێ مێو لە لای قیبلەوە مەنێژن و کەپرەکەی لای نسێ بێ چونکی ئەم ساقی مێوە نابێ ڕۆژی یەک سەعات خۆر لی با بێ لە سەعاتێک کەمتر لی بام ساقی ئەگەر سەر کەپرەکە خوا نەخواستە شەو و ڕۆژ بێ بە سی سەعات و هەموو خۆرەتاو بێ و دەرەجەی گەرما شەست و حەفتاش بێ لە ساقەکە بەزەری نییە بەس ئەم ساقە نابێ لێی با ئەنجا لوای سە پیشانتانێن کە ئەم ساقە چۆن پارێزین لە نەخۆشی بەڕێزەکان مێوەکانمان ئێ بە هەموو ساڵە مانگی دوو هەموو ساڵە مانگی دوو ئەم بنەی بنی ئەم مێوە ئەبێ چل سانتین دوو بسپانی 20 سانتین قوڵی هەڵیکەنین ئەو ڕیزە ڕەگەی سەرەوە ببڕین لەبەرەوە مێو تەمەڵە ناچێ بۆ بگەڕێ کاسپی بکا ئەبێ ئێمە بینێرین بە چی ئەینێرین ئەبێ ئەو ڕەگانەی سەرو یەکەم چین زیاتر نا یەکەم چین ئەبڕین مەجبور خۆی لە بەهارە و دوا بەرەو دوا ئەچێ بۆ ئەگەڕێ بۆ خواردن هەر لە مانگی دووشا ئێمە ئەبێ ئەمەی لێ بکەینەوە ئەمە کە خوا بۆی دانایی ئێمە فێرەکە ئەمە ژێری پڕە لە گەرا گەرای هەموو مێرو زیاد بەخشەکان کە ئێمە پانزەی یەک ئەمەمان لێ کردەوە وەکو ها ئەمەی پارە لێم کردوێتەوە کە ئەمە لێ کرایەوە مەناوە هەرچی مێروو و زیانبەخشمان هەیە بەقەی دەرمانێکی قڕگەر بگرە زیاتریش بەقەی دوو دەرمانی قڕکەر ئێمە بەهۆی ئەم مێوە دارەکانی تریشمان لە مێروو زیانبەخشەکان ئەپارێزین. با شتێ بنێژین کە خزمەتەکەمە بە هەدەر نەچێ وەکو ئەم مێوە سەیری کەن بە چاوی خۆتان هەر ئیسە تری پێوە ببینن فەرموون کە ئیسە ئیمڕۆ چواری دوانزەی وازام بە چاوی خۆتان ترێکەی ببینن ئەمە ترێکی هەمیشەیە ئەمە هەر بیسودوی دوو پەیوەندم کردووە هەر ئیمساڵ بە کێشانە لەخوا بە زیابێ 25 کیلۆ ترێمان لێ کردووە تۆ لەم دوو پەیوەندە یەکێکی دە سانتیم بووە لەبەر هەمیشە بەری هەیە هەمیشە بەری هەیە ئینجا بڕینەکەی چۆن بکەین ئێمە با سەیر بکەین ئەمە بەڵگەیەکە ئەگەر بێت پێشەوە برادەرە کە من لە جۆڵجاڕەکانی تر ئەوتومە لە مێوە با سەیری کەین ئەگە ترێ ڕەشە سێ دوگمەی بۆڵن یاک دوان سیان ئەی بڕین بەس لە پاڵ سیانەکە نا ئالێرا ئەی بڕین بۆی ئەگە سەرمای ستان بردی بە ئەمە با سیانەکەمە بە سەلامەتی بۆ دەرچێ دوای پانزەی یەک بۆ پانزەی دوو ئەم پەلە ئیمساڵ ترێ ناگرێ لەبەرئەوەی چیە ئەمە لە پێش ئەمەوە هاتووە ها ئەمە بەڵگەکەیتی ها ترێی پێوەیە ئەمە لە پێش ئەمەوە هاتووە ئەمە ئیمساڵ ترێ گرێ ئەم دوانە هەردووکیانی گرن بەس ئێمە کاتی میوەبڕین چی ئەگەین ئەم دوانە کامان لاوازە لاوازەکە بڕین بەهێزەکانی ڕینەوە ئەمەش کە ترێی گرتووە لە پێشا هاتووە ئەمە یەک دوگمەی بۆڵینەوە بۆ ئەمە ئەکەین بە ترێی ڕەشە خۆی ئەمە ئەیکەین بە سیانی ئەمە ئەکەین بە یەکی ئەمە عارەبی پێڵێن تەجدیدی ئێمە پێڵێن نوێبوونەوە ئیمساڵ کە هات ئا لێرە پەلێ دەرەکا ئەمساڵ کە هات ئەم پەلی دەرکرد بۆ ساڵ تر ئەم وەختە ئەمە ئەکەین بە سیانی ئەوانە کەین و بە یەکی یانێ بێ ئێمە هەموو ساڵێ مێوێ کە دوو ئینچ ساقەکەی قەوی بێ ئەبێ 60 بۆڵی بینێ ئەم 60 بۆڵە ئەبێ 89 کیلۆ نەگرێ لە 90 کیلۆ بۆ 120 کیلۆ ئەگرێ ئێتر پێسی دەنکە ترێکەشی بەهێزە بێ مێش و مەگەزیش پێی ناوێرێ ئەوەتە بە چاوی خۆتا ببینن. لە کۆتاییا زۆر زۆر سڵاو و ڕێزم هەیە بۆ یەکە بە یەکە بەڕێوەبەر و کارمەندی کەناڵی پەیامی ئاسمانی کە ئەو ئەرکەیان کێشا خوا بەرقەراریان کا خوا پاداشتی خێریان باتەوە کە ئەم زانیاری من ئەگوێزنەوە بۆ خزمەتی باخدار و جوتیارەکانی کورد و کوردستان و من بەلامەوە گرنگ نییە هەر دین و مەزەبێک بۆ مرۆڤایەتی کارەکەین ئێمە موسڵمان ئەبێ وا فێربین کە خزمەت بە خەڵکی بکەین بێ بەرامبەر و من ئامادەیشم وەکو باسیشم کرد بێ بەرامبەر هەر کەسێ کاری بە من بێ بچم باخەکەی پێ نیشانم چۆن ئەبڕێت چی لێ بکات من لە خزمەتیام لە هەر شوێنێکی ئەم کوردستانە بێ من لە خزمەتیام لە دوای داوای داواکارم لە خوای گەورە و بەڕێز یارمەتی ئێمەش و ئەو برادەرانی پشتی کامیرەیش با بەڕاستی زۆر ماندوون بە منەوە دووبارە سەدبارە سوپاسی یەک بە یەکتان ئەکەم داوای لێبردنێکی زۆر لە بینەرانی کەناڵی پەیام ئەکەم ئەگەر هەڵەیەکم هەبووبێ لێم ببورن و هیوادارم سوودتان لەم زانیارە بچووکانە بێ کە خوا بە منی بەخشیوە منیش بەخشیوم بە ئێوە شاد و سەرکەوتوو بن. بەڵێ بینەرانی ئازیز لەگەڵ هاوکارم خاتوو سەنا بڕگە و بابەتەکانی ئەمڕۆی پرۆگرامی پەیامی ڕۆژمان پێشکەش کردن سپاس بۆ هاوکارانم لە پەیام سپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەرمان بوون تا پرۆگرامێکی تر بەخوای گەورەتان ئەسپێرین. دەست خۆش مامۆستا شوان خوا ئاگادارتان بێت.